ئازیزانمان لە هەر جێکن سڵاوی مەتان لێوێ، بەیانیتان باش بێ. بۆ هیواین دەستپێکی ڕۆژێکی پڕ لە خۆشی و کامەرانی بێ بۆ هەموو لایەکتان. خۆشحاڵین ئەم ڕۆژ کۆمەڵە وەرگە بابەتمان بۆ ئامادە کردوون، بۆ هیواین تا کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان بینەرمان بن و سوود لە بڕگە بابەتەکانمان ببینن. خۆشەویستانم، بۆ ئەمڕۆشمان سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون. لا تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە هۆکارەکانی بەدەستهێنانی ئارامی دەروونیەکەین، بزانین ئارامی دەروونی چییە و بێگومان ئێمە هەمووان هەوڵ ئەدەین کە ئارامی دەروونی بەدەست بێنین. ئەمڕۆ باس لەوە دەکەین کە تا چەند گرنگە پلانێکمان هەبێت بۆ ئەوەی کە ئارامی دەروونی بەدەست بهێنین، لە هەمان کاتیشدا ئەو هۆکارانە چین ئەبێتە هۆی لەدەستدانی ئەم ئارامیەمان، و باسیش لەوە دەکەین چۆن کار بکەین و دەوروبەر تا چەند کاریگەریان هەیە لەسەرمان. ئەمە تەوەری یەکەممان. دوابەدوای چینە سەر تەوەری دووەممان. لا تەوەری دووەمماندا ڕاستەوخۆ میوانێکمان لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵمان دەبێت. باس لە ڕێکخراوێکەکەین بە ناوی ڕێکخراوی ژیان. ئەوان لە سەرەتای بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا هەتا ئێستا کۆمەڵێک کار و چالاکیان تایبەت بە ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشیە بەڕێوە بردووە و لە ناو کەمپەکانی ئاوارەکان کۆمەڵی چالاکیان کردووە. ئێمە ئەمڕۆ باس لە کار و چالاکیەکانیان ئەکەین و باس لە پرۆژەی داهاتوویان ئەکەین و باس لەوە دەکەین کە لە کەیەوە ئەم ڕێکخراوە ئەم کارانە دەکات و ئامانج چییە لە دامەزراندنی ئەم ڕێکخراوە. ئەمەش تەوەری دووەممان. دوابەدوای چینە سەر تەوەری سێمان. لە تەوەری سێماندا باس لە توشبوونی منداڵان ئەکەین بە نەخۆشی کۆرۆنا. وەک ئەزانین بەداخەوە لە ئێستادا نەخۆشی کۆرۆنا لە ئاستێکی مەترسیداردایە. ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین کە تا چەند منداڵانیش تووشی ئەم نەخۆشیە بن. لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین کە نیشانەکانی چۆن لە منداڵاندا دەردەکەوێت و دایکان و باوکان پێویستە چی بکەن کاتێک کە منداڵەکانیان تووشی ئەم نەخۆشیە بن و چۆن بتوانین منداڵەکانمان وا لێ بکەین پابەندی ڕێنمایەکان بن بۆ ئەوەی کە بەدوور بن لە نەخۆشی کۆرۆنا. بەڵێ ئازیزانم، ئەمە تەواوی بڕگە بابەتەکانی ئەمڕۆمانە. بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگە و بابەتەکانمان ببینن. خۆشەویستانم، هەروەک وتمان لە تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە بەدەستهێنانی ئارامی دەروونیەکەین، بزانین ئارامی دەروونی چییە و چۆن بەدەستێ و تا چەند گرنگە پلانێکی تایبەتمان هەبێت بۆ بەدەستهێنانی. هەر بۆ مەبەستەش بەڕێز تاها حسێن، پسپۆڕی رێنمایی دەروونی، بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. مامۆستا گیان، سڵاو لێبێ و بەیانیت باش بێ. سڵاو لێوە و لە بینەرانی تەلەڤزیۆنی گەلی کوردستانیش. سپاس دەکەم بەخێرهاتی. مامۆستا گیان، با سەرەتا پێناسەیەک بۆ ئارامی دەروونی بکەین، بزانین چییە و لە چی پێک دێت. بەڵێ، کاتێ ئێمە لە ڕووی سایکۆلۆژیە کە باس لە ئارامی دەروونی ئەکەین، حتمما لە دەروونناسیە کۆمەڵێک تیۆر و نەزەریاتمان هەیە، بەڵام بە شێوەیەکی گشتی کاتێک کەینە سەر مەسائلی ئارامی دەروونی، بە چەند وشەیەک یان بە چەند پەیڤێک کە باس لە ئارامی دەروونی کەین، دەڵێن بریتییە لە بەدیهێنانی دڵنیایی دەروونی. واتە هەر کەسێک بێوێ ئارامی دەروونی بەدەست بێنێ، ئەبێت دڵنیایی دەروونی بەدەست بێنێ. ئەمەش یەکێکە لە چەمکە گرنگەکانی یان با بڵێین خاڵە بنەڕەتەکانی گەشەکردنی خود یان گەشەکردنی کەسایەتی و دەروونی تاک. کەواتە ئارامی دەروونی هۆکارێکە یان با بڵێین یەکێکە لە خاڵە گرنگەکانی بەدیهێنانی گەشەی کەسایەتی و گەشەی دەروونی تاک. بەبێ ئارامی دەروونی، ئەوەی کە پێوترێ گەشەی کەسێتی، ئەوەی کە پێوترێ گەشەی دەروونی تاک لەژێر هەڕەشەدایە. واتە مرۆڤ ناتوانێ تەوازنێک بکا لە بینی خۆی و لە بینی ژینگەی چواردەور، لە بینی کۆمەڵ ئەو شتانی کە لە چواردەوریایەتی. کەواتە بە مانایەکی کورت و پوخت، ئارامی دەروونی بەدیهێنانی دڵنیایی دەروونییە لە پێناوی گەیشتن بە گەشەی کەسێتی و گەیشتن بە گەشەی دەروونی و گەیشتن بەوەی کە پێی وترێ لوتکەی هەڕەمی بەدیهێنانی پێویستیە دەروونیەکانی تاک. بێگومان مامۆستا، با باسێک لە نیشانەکانی نەمانی ئارامی دەروونی بکەین. ئەگەر هاتوو کەسێک دەروونی نائارام بوو، چۆن نیشانەکانی تێدا دەردەکەوێت؟ چۆن دەوروبەرەکەی هەست بکەن کە دەروونی نائارامە؟ زۆر ئاسانە، لەبەرئەوەی ئارامی دەروونی ئێمە ئەڵێین بریتییە لە بەدیهێنانی دڵنیایی دەروونی و خۆخاڵیکردنەوەی لە ترس و قەلەق و نیگەرانی. کەواتە ئەوانەی با بڵێین ئەگەر نیشانەکانی نائارامی دەروونی دەستنیشان بکەین، زۆر بە ئاسانی لە قەلەق، لە ترس، لە نیگەرانی، لە بیرکردنەوەی خراپ، لە ناتەوازنی کۆمەڵایەتی، لە خراپ گونجانی کۆمەڵایەتی، لەمانەوە دەرئەکەوێت. کەواتە کەسێک کە ئەبینین نیگەرانە حەتمەن واتە نائارامی دەروونیت هەیە. کەسێک کە بینین قەلەقە کەواتە نائارامی دەروونی هەیە. کەسێک کە بینین ترسی هەیە کەواتە نائارامی دەروونی هەیە. کەسێک کە بینین تەوازنی کەسایەتی نییە لە بەینی خۆی و ژینگەی چواردەور، لە بەینی خۆی و خۆی، کەواتە نائارامی دەروونی هەیە. کەسێک کە بینین ڕقی لە خۆیەتی، ڕقی لە کەسانی چواردەورێتی، کەواتە نائارامی دەروونی هەیە. کەسێک کە بینین کە بۆ نموونە خراپ گونجانی هەیە لەگەڵ ژینگەی چواردەور، ناتوانێت تەوافق بکا، ناتوانێت گونجان بکا لەگەڵ. ژینگەی چواردەور، ئەگەر مامۆستا بێ، ئەگەر خوێندکارێک بێ، ئەگەر پیشەوەرێک بێ، کەواتە ئەمانە ڕاستەوخۆ یان با بڵێن بە شێوەیەکی ئاسان دەتوانین ببینین کە کەسەکە نائارامی دەروونی هەیە. کەواتە لە بەڵام هەڵسوکەوتەکان یان کاردانەوەی هەیە بەڵێ ئەمە لە مامۆستا. ڕەفتارەکانە کە ئەیبینین، بەڵام شێوازێک ترمان هەیە ڕەنگە من و تۆ نەیبینین کە خۆی بینێتەوە لە خراپ بیرکردنەوەی کەسەکە، بەڵێ. کە ئەمەش هەر جۆرێکە لە نائارامی دەروونی، بە تایبەتی لەو کەسانەی کە بەردەوام بیرکردنەوەیەکی negative و سلبی لە مێشکیانایە سەبارەت بە داهاتوو، سەبارەت بە ئێستای، سەبارەت بە پڕۆژەکانی، سەبارەت بە کارەکانی، کە نایەڵێ هەنگاو بنێ، نایەڵێ بۆ نموونە دەست بە جێبەجێکردنی پلانەکانی بنێ، کەواتە ئەمانە ئەتوانن بڵێن ڕاستەوخۆ نیشانەن بۆ ئەوەی کە من بڵێم نائارامی دەروونیم هەیە، چونکە کاتێک ئینسان قەلەقە بێ ڕاستەوخۆ بزانێت کە ئەمە نائارامی دەروونی هەیە و ناتوانێت لە ڕووی سایکۆلۆجیەوە ئارام بێت تا هەنگاوەکانی بە ڕێکی و بە شێوەیەکی ئاسایی بنێ. کەواتە نائارامی دەروونی خۆی ئەبینێتەوە لە قەلەقە، خۆی ئەبینێتەوە لە ترسە، خۆی ئەبینێتەوە لە بیرکردنەوەی خراپە، خۆی ئەبینێتەوە لە خراپ گونجانی کۆمەڵایەتی کە ناتوانێت علاقەیەکی کۆمەڵایەتی سەلیمانە دروست کا لەگەڵ ژینگەی چواردەور، خۆی ئەبینێتەوە لە علاقەتە عاتفیەکانی لەگەڵ منداڵ و گەورە و ڕەگەزی بەرامبەر کە ئەمانەش دیسان بەشێکن لە نائارامی دەروونی کە ئەتوانین بڵێین ئەمانە وەکو هەڕەشەیەک دەرەکەون. واتە با من خاڵێک بە شێوەیەک تر بڵێین کاتە ئینسان قەلەقە کەواتە هەڕەشە لەسەر باری سایکۆلۆجی هەیە بوونی هەڕەشە واتە بوونی نەواتە نەمانی ئارامی دەروونی. کەواتە مامۆستا ئەتوانین بڵێین نائارامی دەروونی یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان یاخود نیشانەیەکە بۆ نەخۆشی؟ نائارامی دەروونی نەخۆشی نییە وەکو نەخۆشی با بڵێین چەمکێکی گشتیە یان با بڵێین بە بەشمانایەکی تر بڵێن یەکێکە لە نیشانە گشتیەکانی هەر نەخۆشیێکی دەروونی هەر گرفتێکی دەروونی نیشانەیە بۆ بوونی بەڵێ هەر نەخۆشی خۆی نەخۆشی نییە بەڵام یەکێک نیشانەیەکە مشتەرەکە لە ناو هەموو نەخۆشیە دەروونیەکانە و لە ناو هەموو نیگەرانیە دەروونیەکانە و لە ناو هەموو شڵەژانە دەروونیەکانە واتە تۆ ئەگەر بترسی یەکێ لە نیشانەکانت نائارامی دەروونیە قەلەق بی هەرێکی لە نیشانەکانی نائارامی دەروونیە کە ئابۆ خەمۆکی لە بێرێکی لە نیشانەکانی نائارامی دەروونیە هەر نەخۆشیەک هەر گرفتێکی دەروونی تۆ بیبینی یەکێک لە نیشانەکانی نائارامی دەروونی بۆ چکم نائارامی دەروونی خاڵە جەوهەریەکەیە خاڵە سەرەکیەکەیە کە مرۆڤ بە پێی تیۆرەکەی ماسلۆ لە دوای پێداویستیە فسیۆلۆجیەکانی ئینسان ئەبێ پێداویستی ئارامی دەروونی بەدی بێنێ. واتە ئێمە تیۆرێکمان هەیە کە پێوتە تیۆری ماسلۆ کە باس لە پێداویستیەکانی ئینسانەکە. ئەم پێداویستیانەی ئینسان بە پلە بە پلە ئەچێتە سەرەوە. یەکەم پێداویستی بریتیە لە تێرکردنی پێداویستی خواردن، شوێنی مانەوە، ئاو، ئەو پێداویستی سەرەکیانی فسیۆلۆجیانی کە تهدید لەسەر جەستە دروست دەکەن. تۆ گەر برسی بوو نائارامە بی. بۆ چونکە جەستە لەژێر هەڕەشایە. تینوت بوو نائارامە بی لەبەری جەستە لەژێر هەڕەشایە. کە ئەمە تێر بوو ئنجا دووەم خاڵ کە گرنگە بەدیهێنانی ئارامی دەروونیە. واتە لە ڕووی سایکۆلۆجیەوە لە دوای تێرکردنی پێداویستیە فسیۆلۆجیەکان خۆشەویستی نییە، ڕێز نییە، گەیشتن بە پلە و پۆست نییە، بەدیهێنانی خەونەکانت نییە، نا بریتیە لە ئارامی دەروونی. چونکە بەپێی تیۆرە دەروونیەکان ئەگەر ئارامی دەروونی بەدی نەیە من ناتوانم ڕێز و خۆشەویستی بەدی بێنم. ئەگەر ئارامی دەروونیم نەبێ ناتوانم بگەم بە بەدیهێنانی خەون و ئەوەی کە لە داهاتووە مەبەستمە. ئەگەر ئارامی دەروونیم نەبێت ناتوانم خەڵکم خۆش بێ و خەڵکیش خۆشی بوێم. ئارامی دەروونیم نەبێت ناتوانم ڕێز لە خەڵک برم و خەڵکیش ڕێزم لێ بگرێ. چونکە بەپێی تیۆرە دەروونیەکان دووەم پێداویستی گشت گرنگ بریتیە لە پێداویستی ئارامی دەروونی. مامۆستا کەواتە با باسێک لەوە بکەین ڕۆژانە ئێمە ئەبینین زۆر کەس هەن کە هەستی پێکەین نائارامن و هەست پێکەین کە لە هەڵسوکەوتەکانیا دیاری ئەیات کە ئەم کەسە نائارامی دەروونی هەیە ئەمە باسێک لەوە بکەین هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە هۆکاری چیە لە ئێستادا زۆر کەس هەن کە نائارامن و باسیش لەوە بکەین کە هەوڵ نادەن بۆ چارەسەرکردنی. نائارامی دەروونی ڕەگێکی هەیە لە مناڵیەوە، یانی یەکێک لە هۆکارەکان بریتیە لە مامەڵەکردن لەگەڵ تاکە هەر لە مناڵیەوە، واتە ئەو وشانەی کە دایک و باوک لەگەڵ مناڵ بەکارێن، بۆ نمونە تۆ مناڵێکت هەبێ لە ماڵەوە بەردەوام پێی بڵێی تۆ هیچت تیا بەسەر نییە، بەردەوام بڵێی تۆ کەس خۆشی ناوێی، بەردەوام پێی بڵێی تۆ ناگەی بە هیچ، ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکانی گەشەکردنی نائارامی دەروونی و بەدینەهێنانی ئارامی دەروونی کە مرۆڤەکە لە تەمەنەکانی ترا پێی ئەگا. بۆ؟ چونکم هەمیشە ئەو flashback ەی کە پێی وتراوە تۆ ناتوانی هیچ بکەی. تۆ ناتوانانی ئەمە بکەی، تۆ فوای تۆوای تۆوای بەردەوام بەشێکە لەگەڵی گەورە ئەبێ و نائارامی دەروونی بۆ کەسەکە دروستەکە. کەواتە یەکێک لە هۆکارەکان ڕەگێکی منداڵی هەیە نائارامی دەروونی. واتە ئەگەر بەڵام بە پێچەوانەوە گەر بڵێن بۆ ئەوەی ئارامی بە دەروونی بەدی بێنین ئەبێت لە مناڵیەوە ئیش لەگەڵ مناڵەکانمان بکەین. هەمیشە ئەگەر وێنەیەکی کێشا بڵێن دەستت خۆش بێ، ئەگەر کارێکێکی بڵێن ئافریم، ئەگەر هەڵەشی تیابوو ئافەریمی کەین، ئەنجا دواتر کەم و کورتەکان وای لێ بکەین ڕاستی بکاتەوە. دروستکردنی متمانە گرنگە. بەڵێ ئەمە خاڵی یەکەمە، چونکە منداڵ کە ئەمانەت پێوت متمانە لە دەستەیە، کە متمانەی لە دەستدا هەم بە خۆی هەم بە ژینگەی چواردەور تووشی ترس و دڵەڕاوکێ بێ. کەواتە خاڵی یەکەم بریتییە لە ڕەگێکی منداڵی کە لە منداڵی. خاڵی دووەم بریتییە لەو پەیوەندییە کۆمەڵایەتیانەی کە لە ناو کۆمەڵگا دروستەکە. واتە کاتێ تۆ پەیوەندیەک لەگەڵ چەند کەسێک دروستەکەی، ئەگەر ئەم کەسانە بەردەوام ڕەخنە ئاڕاستەی تۆ بکەن، بەردەوام وات لێ بکەن کە خراپەکانی تۆ بێنە بەرچاوت، ئەبێتە هۆی دیسان دروست نەبوونەوەی متمانە جارێکی تر بە خۆت و دوورکەوتنەوە لەو پەیوەندیە کۆمەڵایەتیانە و دروستبوونی نیگەرانی و قەلەق، ئەمەش بەخۆی واتە نائارامی دەروونی لە تاکە. خاڵێکی تر بریتیە لە لەو شکستانەی بەسەر مرۆڤایە، جا شکستەکان شکستی خێزانیە، شکستی عاتفیە، هەر جۆرێک لەو شکستانەی و لەو ئیحباتانەی کە لە ژیانی ڕۆژانە تووش دەبێ بەشێکە لە تێکچوونی ئارامی دەروونی و ئەبێتە هۆی نائارامی دەروونی. بە نمونە تۆ کەسێکی ئازیزت لە دەست دەی، شتێکی بەنرخ لە دەست ئەدەی، یان بۆ نمونە ئەدەوێت کارێک بکەیت چەند بەربەستێک دێنە ڕێگات، هەموو ئەمانە بەشێکن لە لەدەستدانی ئارامی دەروونی و ئەبێتە هۆی کە کەسەکە دوورکەوێتەوە، هەنگاوێک دوورکەوێتەوە لە بەدیهێنانی ئارامی دەروونی. خاڵێکی تر کە زۆر گرنگە بریتییە لە تەوازنی نەفسی. زۆرجار مرۆڤ لەگەڵ خۆیان ململانێی هەیە، واتە بەردەوام خۆی بە دڵ نییە، بەردەوام ڕەخنە لە خۆی ئەگرێ، بەردەوام سەرزەنشتی خۆی ئەکا، بەردەوام ڕابردووی خۆی قبوڵ نییە. ئەمە لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ ئەمە دیسان لەوە سەرچاوە ئەگرێ کە تۆ لە ڕووی سایکۆلۆجیەوە شتێکی پێوتێ ذات یان خود کە سێ بەشە. خودێکیان ئەوەیە کە خۆت قبوڵیەکەی، ئەگەر خۆت قبوڵکردنەکەی خۆ و بەقەدەر قبوڵکردنەوەی کۆمەڵگا نەبێت دوور بن لە یەکەوە نائارامی دەروونی دروستەکە. واتە بە نمونە بامانەیەکی تر بڵێن تۆ بەردەوام سەرزەنشت لە خۆ دەکەی، لە شکڵت، لە دەموچاوت، لە باڵات، لە وەزنت، بەردەوام خۆتت بە دڵ نییە لەمانەیە. کەواتە ئەمە بتەوێ نەتەوێ کاتێ ئەدەوێ بچیتە ناو علاقاتێکی ئیجتماعی لەگەڵ هاوڕێکانت کە ئەگەیتە ئەوێ لەگەڵ دوو قسە کرا و چوار کەس سەیری کردی تۆ لەبەرەی خراپ بیرەکەی تۆ سەبارەت بە خۆت یەکسەر نائارامیکی دەرونی بوو بڵێ سەیری جەستەم بکەن بڵێ منیان بەدڵ نەبێ بڵێ قسەکانم بێ خۆمتم من نازانم قسەکەم خۆمتم شکڵم بە کەڵکی ئێرە نایە. کەواتە یەکێک لە نائارامیە دەرونیەکان کە مرۆڤ وەکە بەردەوام ئارامی دەرونی لەدەست با بریتیە لە خۆ قبوڵ نەکردن. هەم لە ڕووی جەستەیەوە هەم کە ئەمە ئەمە قبوڵکردنی خۆت پرۆسەیەکی دەرونیە کە بەشێکی وەگوتم لە مناڵیەوە دروست ئەبێ کە بۆ نمونە زۆرجار دایک و باوک واکەن ئەوەندە بە مناڵەکان ئەڵێن تۆ ناشرین یان بۆ نمونە ئەڵێن تۆ کەس تۆی خۆش ناوێ ئەو ئیزعاجی ئەم قسەیەوە ئەکا مناڵەکە بەردەوام وا سەیری خۆی کا کە لەگەڵ دوو مناڵی ترا دەمبۆڵەیە کە بوو یەکسەر ئەو قسەی بیرکەوێتە کەواتە من کەس خۆشی ناوم. کەواتە ئەمەش بۆیە بەش هۆکارەکەی پەروەردەکردنە. بەڵێ پەروەردە و ئەو علاقاتە ئیجتماعیە گوتم تۆ لەگەڵ کۆمەڵێک گروپای لەناو مەجموعەیەکا ئیشەکەی بەردەوام ئیشیان سەرزەنشتکردنە و بەردەوام ڕەخنەگرتنە لە کارەکانت بۆیە کە تۆ دەست ئەیتە ئیشەکە یەکسەر جۆرێک لە ترست بۆ دروستە بێ کەواتە نائارامی دەروونیت هەیە کەواتە ئارامی دەروونیت نییە. بۆیە بەشێکی تر ئەوەیە کە پێتە تەوازنی نەفسی ئینسان کە بەردەوام زۆر جارەمە من کەی زێتەلام لە سەنتەر بۆ نموناڵێ کاک دکتۆر من خۆمم بەدڵ نییە کاک مامۆستا من ڕقم لە خۆمە یان نازانم خەڵکم خۆش ناوێ یان کە ئەچم بۆ فلان شوێن ئیزعاجە بم بەو شتە ئەمە نائارامی دەرونیە ئەمە بریتە لە پرۆسەیەکی بیرکردنەوەی negative و خراپ کە کەسەکە هەم تەوازنی هاوسەنگی دەروونی خۆی لە دەزەیە وەم هاوسەنگی کۆمەڵایەتیش لە دەزەیە. کەواتە ئەمانەی خاڵانی باسمان کرد لە پەروەردە لە علاقاتی اجتماعی لە تەوازنی نەفسی ئینسان بەرامبەر بە خۆی و بەرامبەر بە کۆمەڵگا لە شێوازی بیرکردنەوەی کە زۆر جار بیرکردنەوەیەکی خراپت هەیە لەسەر ژیان لەسەر داهاتوو و بوونی بەربەست و لە دەستدان و یان شکست لە ژیانە ئەمانە هۆکارەکانی لەدەستدانی ئارامیە. چواردەور تا چەند کاریگەری هەیە لە دەستدانی ئەم ئارامیە دەروونیە؟ بۆ چی بکەین بۆ ئەوەی کە قسەی چواردەور کاریگەریمان لەسەر نەکات؟ یەکەم، بوونی عیلاقەیەکی پەسەندکراو، قەبوڵکراو، و بوونی عیلاقەیەکی گونجاو لەگەڵ چواردەور تەئسیر ئەکاتە سەر ئەوەی کە تۆ هاوسەنگی تەقریبەن تەوازنێکی نەفسی بۆ خۆت دروست بکەیت. بۆ نمونە تۆ گروپی هاوڕێت هەیە، عیلاقاتێکی ئیجتماعیت هەیە لەگەڵیان، تەشجیعت دەکەن، هانت دەیەن، دەستخۆشی لێکەن، تۆ بەمە لە جیاتی ئەوەی سەرزەنشتی خۆت کەی، پاداشتی خۆ دەکەی، خۆتت پێ قبوڵە. شانازی بە خۆتەوەکەی کەواتە نزیکە بیتۆ لە ئارامی دەرونیەوە. کەواتە علاقاتی اجتماعی یەکێکە لە خاڵە گرنگەکان بە مەرجی علاقاتێکی اجتماعی قبوڵ کراو بێ یان علاقاتێکی اجتماعی پەسەند کراو و گونجاو بێ لەگەڵ ژینگەی چواردەور کە وا ئەکات تۆ ئەوەندە تەشجیعاتت بۆیەت وا ئەکەی کە تۆش خۆت شانازی بە کارەکان تۆ بکەی و هەوڵی زیاتر بی بۆ بەدیهێنانی. کەواتە علاقاتی اجتماعی دوو هەر علاقاتی سۆزداری کە ئینسان هەیەتی لەگەڵ کەسانی بەرامبەر جا لەگەڵ ڕەگەزی بەرامبەر بێ یان ئەو شعورە عاتفیە بێ کە ئێمە بەرامبەر لە دەستدانی شتە بەنرخەکانی ژیان لە دەستێدەین دیسان بەشێکە لە بەدیهێنانی ئارامی و شکستیش لەو علاقاتانەیە دیسان بەشێکە لە نائارامی دەروونی. کەواتە بەڵێ علاقاتەکان لە ژینگەی چواردەور و علاقاتە ئیجتماعیەکانمان لەگەڵ حتا منداڵێک علاقەی لەگەڵ دایک و باوک علاقەی لەگەڵ مناڵەکانی تر و عیلاقەی لە ژینگەی دەرەوە و عیلاقەی لەگەڵ خۆی، هەر چوار پەیوەندییەکە کاریگەری هەیە لەسەر ئارامی دەروونیەکەی و لەس بۆ نمونە مناڵێک زۆر جار لە دەرەوە زۆر بێ کێشەیە و قەلەق نییە و ترسی نییە، بەڵام لە بەپێچەوانەوە لە ماڵەوە قەلەق و ترسی هەیە بۆ؟ چونکم لە ماڵەوە بەردەوام ئەشکێنرێ. بە پێچەوانەوە مناڵێکمان هەیە لە ماڵەوە ئارامە بەڵام لە قوتابخانە ئارام نییە بۆ؟ کەواتە بێ ئەم پەیوەندیانە تەقریبەن ئەم مامەڵانە جۆرێک لە گونجان و نزیکبوونەوەی هەبێت بۆی تاک هەست بە ئارامی دەروونی خۆی بکات. بێگومان مامۆستا ئەمە باسێک لە هەواڵ بکەین باسێک لە ئەو قەیرانە دارایە بکەین کە ئێستا خەڵکی تێدایە ئەم نەخۆشیە ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر نائارامی دەروونی و چی بکەین بۆ ئەوەی کە کارمان تێنەکات. هەموو حاڵەتێکی من لەبەری خاڵ یەکەم وتمان پێداویستیە فسیۆلۆجیەکان خاڵی یەکەمن بۆ ئارامی دەروونی واتە گەر مرۆڤ پێداویستیە فسیۆلۆجیەکانی نەبێت لە سەکەن شوێنی مانەوە لە خواردن و ئاو و خواردەمەنی و پێداویستیە فسیۆلۆجیەکانی تر، ئەم سێ پێداویستیە فسیۆلۆجیەت نەبێت کە تێرت بکا، واتە ئارامی دەروونی وجودی نییە. ئەو کەسانەی کە بەردەوام بە دوای قوتی ژیانا ئەگەڕێن، لە ئەنجامی بۆ تێرکردنی پێداویستیە فسیۆلۆجیەکانیان ئەگەڕێن. ئەگەر تا ئێوارە ئیشی دەست نەکەو، ئێوارە کە دەهاتەوە نائارامی دەروونیە. بۆ؟ چونکم نەیتوانیوە پێداویستیە فسیۆلۆجیەکەی تێر بکا. کەواتە لایەنی اقتصاد خاڵی گرنگە لەسەر ئارامی دەروونی. موچەخۆرێک وەربگرە باشە موچەخۆرێک کە ئەزانێ نزیکی وەرگرتنی موچەکەیەتی وەری ناگرێ بتوێنێتەوە تووشی نائارامی دەروونیە بێ بۆ؟ چونکم حساب چونکم ناتوانێت پێداویستیە فسیۆلۆجیەکانی لە سەکەن کرێخانوو لە پێداویستیەکانی تێربوونی میوەیە و سەوزەیە و نازانم ئەو شتە بێست پێداویستی ڕۆژانەی کە تۆ ئەدەوێت بیکڕی و بیبەیتەوە بۆ ماڵۆ نییە کەواتە تووشی نائارامی دەروونی دەکەی بۆیە لە مەسائلی اقتصاد یا مەسائلی ئابووری لە ناو سایکۆلۆجیا ئیهمال نەکراوە لە تیۆرەکەی ماسلۆیا یەکەم خاڵە ئەڵێ گەر مرۆڤ بیەوێ ئارامی دەروونی بەدی بێنێ دوای ئارامی دەروونی، مرۆڤ بیەوێ ڕێز بەدەست بێنێ، دوای ڕێز مرۆڤ بیەوێ خۆشەویست بگاتە سەرەوە تا ئەگاتە شتەکانی تر، ئەبێ بناغەکەی کە پێداویستی فسیۆلۆجیەوە تێر کرابێ. ئەگەر ئەمە تێر نەکرابێ بە ناڕەحەت ئەگەینە نائارە. بۆ لەم کۆمەڵگای ئێمە زۆر جار گەر سەیر کەین لە دوکانارێکەوە بیگرە توڕەیە، لە دوکانارێکەوە بیگرە تا کرێکارێک و تا پیشەوەرێک و تا هەمووی. کە ئەچی بۆ لای شڵەژانی دەروونی پێوە دیارە نائارامە بۆ چکم زۆربەی زۆرمان بەرامبەر بە داهاتوی بەرامبەر بە ئابووری داهاتوومان یان بەرامبەر بە داهاتوومان کە موچە و اقتصادە نیگەرانین یعنی تەواو متمانەمان نییە کە ئەم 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 مانگە بتوانین بە تەواوەتی پێداویستەکانی خۆمان تێر بکەین کەواتە بەردەوام تۆ لە نیگەرانیای کەواتە ئەو دەموچاوانەی ئێمە ڕۆژانەی بینین لە کۆمەڵگای خۆمانە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی نائارامیەکەی، توڕەیەکەی، شڵەژانەکەی، ڕاکردنەکەی، هەڵچوونەکەی، ترسەکەی، قەلەقەکەی، یەکێک لە هۆکارەکانی بریتیە لە بەدەستنەهێنانی پێداویستیە فسیۆلۆجیەکان کە ئیقتسادە. مامۆستا باسمان لەوە کرد کە ترس یەکێکە لە هۆکارەکانی نەمانی ئارامی دەروونی، لە ئێستاشدا کە نەخۆشی کۆرۆنا لە حاڵەتێکی مەترسیداردایە و ڕۆژانە بینین لە ڕێگەی تیڤیەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان هەواڵی مەرگی ئازیزانمان ئەگاتە کەسانی بینەری ڕاگەیاندنەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمە باسێک لەوە بکەین کە چی بکەین بۆ ئەوەی کە ئەم هەواڵانە کاریگەری نەبێت لەسەرمان و بە تایبەت منداڵەکانمان کە بەڕێزت وتت کە پەروەردە کاریگەری هەیە لەسەر نەمانی ئارامی دەروونیان. بەڵێ من ویستم دوای ئەو ئەکسایسە باس ئەمە بکەم کە ئەمە خاڵ سەرەکیە بەشی دووەمیان بریتە لەو ترس و نیگەرانیانەی کە مرۆڤ لەسەر لە دەستدانێک یان لەسەر لە حاڵەتی توشبوون بە نەخۆشیەکە کە تۆ لە ڕاگەیاندنا شتێکت کرد بە حاڵەتێکت کرد لە شتێکمانی پێ سایکۆلۆژیای ڕاگەیاندن کە تۆ شتێکت ئیبراز کرد شتێکت دەرخست واتە جۆرێک لە ڕێی عامت دروست کردووە لە بەرامبەر کرۆنا خەڵک ئێستا لە مناڵێکەوە بیگرە. هەتا گەورەیەک ئەزانێت کۆرۆنا چییە و بە جۆرێکیش باسکراوە کە ترسە، خەڵکە کوژێ، خەڵکە مرێنێ. بە تایبەتی لە ئەوەڵەوە بە شێوەیەکی زۆر خراپ باسکرا کە ئەوەی شەکرەی هەیە، ئەوەی نەخۆشی درێژخایەنی هەیە، ئەوەی بە تەمەنە ئەیکوژێت. بۆیە ئەبینین زۆربەی ئەوانەی کە لەو تەمەنە بۆ سەر بوون زۆر ترس و نیگەرانیان هەبوو لەوەی کە توش نەبن. گەنجەکانیش زۆربەمان ترسمان هەبوو لەوەی کە کەسوکارمان توش نەبێت. بۆیە ئیبرازکردنی حاڵەتێکی negative وەکو نەخۆشی، وەکو کوشتن، وەکو مردن بە شێوەیەکی ناسایکۆلۆجیانە بڵاوکردنەوەی بێگومان ترس و دڵەڕاوکێیەکی خراپ لە ناو خەڵکا دروست دەکات. ئەمەش یەکێکە لەوانە کە کۆرۆنا کە بۆ نمونە کاتێک هەواڵەکان بڵاوکە کە دوایی چاکیان کرد کە من یەکێک بووم لەوانی ڕەخنەم لە کاتی ڕاگەیاندنی ژمارەی توشبووانە گرت کە بریتی بوو لە کاژمێر دە و یانزەی شەو کە کاتی خەوە وای ئەکە مرۆڤ بە نیگەرانیەوە بخەوێ مرۆڤ خەوی تێک بچێ نەتوانێت بە ئارامی بخەوێ بۆیە کاتەکان گۆڕی بۆ یانزە و دوانزەی نیوەڕۆ کەواتە شتێک هەیە کە پێی وترێ ڕاگەیاندن شتێکە پێ بڵاوکردنەوەی هەواڵ شتێکە پێوترێ پێدانی زانیاری زۆر جار ئەگەر نەزانی چۆن ئەم زانیاریە دەین بە دڵنیایەوە بێتە هۆی شڵەژان و ئارامی خراپ با بڵێن نیگەرانی ئەی منداڵەکانمان بۆ خۆی یەکێکە لەمانە بەڵێ کۆرۆنا یەکێکە لەو حاڵەتانەی کە ئەبینی ڕۆژانە خەڵکە کوژێ ڕۆژانە خەڵکە مرێ ڕۆژانە خەڵک توش ئەبێ بە دڵنیایەوە ئەمەش شڵەژانێکی دەرونی دروست کردووە بەڵام گرنگ ئەوەیە کە ئێمە با بڵێن چی بکەین بۆی ئەمانە نەیەڵین؟ بەڕاستی یەک دوو خاڵ هەیە کە زۆر گرنگە. یەکەم ڕێکخستنەوەی بیرکردنەوەکانمانە بەوەی کە لەگەڵ ئەوەی سەیرەکەین ئیمڕۆ 1500 کەس توش بووە بەڵام ژماری مردووان کەمن. دوو ئەوانەی لە ناو ژماری مردووانیشە بەشێکیان خۆیان کێشەی تەندروستیان هەبووە. لە ناو ئەوانی ژماری مردووان بەشێکیان بۆی ڕانەگەیشتن بە بەدەستهێنانی پێداویستیە تەندروستیەکە بووە. کەواتە ئەبێ ئەگەرە باشەکانیش وەربگرین. من ئیمڕۆ سەفەرێکی هەولێرەکەم نابێ بڵێم وەڵا ناچم لەبەرەوەی سەیارەکەم وەرەگەڕێ. ئەی بۆ حسابی ئەوە ناکەی 2000 سەیارە ئەچێ 1999 ی وەرناگەڕێ. کەواتە یەکێ لە خاڵەکان ڕێکخستنەوەی بیرکردنەوەکانمانە کە بیرکردنەوە positive ەکان بکەین بە خاڵی یەکەم. لەبەرئەوەی ئەگەر مرۆڤ دابنیشێ ئێستا بیر بکاتەوە لە خاڵی positive لە ژیانیا زۆرترە لە خاڵە negative ەکان. بۆیە یەکێک لە خاڵان ڕێکخستنەوەی بیرکردنەوەکانمانە کە بە شێوەیەکی positive انە بیر لەم نەخۆشیەش کەینەوە. لەناو ئەوەندە ملیۆنە ئەوەندە توشبوو هەیە لەناو ئەوەندە توشبووە ئەوەندە حاڵەتی مردن هەیە لەناو مردووەکانیشا ئەوەندەی خۆی تووشی ئەمەندەی خۆی کێشەی گرفتی تەندروستیە بووە کەواتە لایەنە positive ەکان هەمیشە لە بیرکردنەوەکانمانە خاڵێکە کە ئێمە بێ بیرکردنەوەکانمان ڕێک بخەین بۆی بزانین خاڵی دووەم بوونی پلانە لە ژیانە بەڕاستی تۆ پلانت نەبێ نازانی چی ئەەکەی کە نەشت زانی هەمیشە شپرزەیت هەموو شپرزەیەکیش نائارامی دەرونی بەدواوەیە بۆیە بوونی پلان، بەڕێزت بەرنامەیەکت هەیە، پلانت نەبێ کەی هەڵەسی کەی نایەی، بۆ نموونە گوێی نادەیتێ، ئەخەوی، کاتێک ئەزانی تەلەفونت بۆ کەن ئەوە تۆ چارەکێکت ماوە بۆ بەرنامەکە، بە شڵەژاوی هەڵەسی، بە شڵەژاوی سوار سەیارە بی، بە شڵەژاوی ڕائەکەی، یەیتە ئێرە هەناسەبڕکێ و پێکەوتووە، تەوازنت تەواو نییە، کەواتە بوونی پلان لە ژیانا بۆ هەموو کار و کردەوەیەک یەکێکە لەوەی کە نائارامیمان لە دوورەخات و نیگەرانی دوورەکەوێتەوە وامان لێکە کە ئارامی لە ڕووی سایکۆلۆژیوە و بەردەوام دەستەواژە باشەکان لە ژیانمانە و دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی سەلیم و دروستانە ئەتوانم بڵێم ئەمانە خاڵی گرنگ لە بەدیێنانی ئارامی دەرونیە. بێگومان مامۆستا زۆر کەس هەیە کەسێکی ئازیزی لەدەستداوە یاخود ڕووداوێکی بەسەر هات و ئەمە وای کردووە کە بەردەوام نائارامی دەروونی لەلا دروست ببێت ئەمە بزانم کە چی بکات بۆ ئەوەی کە بەردەوام ئەم ڕووداوانەی کە لە ژیانی ڕوویداوە کاریگەری نەبێت لەسەر ژیانی ئەگەر هەیبێت ماوەیەک بێت و هەوڵ بدا خۆی باش بکە بۆ ئەوەی کە ڕوتی ژیانی نەگۆڕێت. مرۆڤ کائینێکە هەموو ئەو ڕووداوانە لە دەسەڵاتیان نییە کەواتە یەکەم بیرکردنەوەی بێ ئێمە وابێت بە نمونە من ناتوانم ڕێ لە لافاو بگرم ناتوانم ڕێ نەخۆشیەکی کتوپڕ بگرم ناتوانم ڕێ لە وەرگەڕانی سیارێک بگرم ناتوانم ڕێ لە ئاگرکەوتنەوەیەک بگرم ناتوانم ڕێ لە مردنێکی کتوپڕ بگرم ئەمانە کۆمەڵێک کا ڕووداون لە ژێر دەسەڵاتی منا نییە مادەم لە ژێر دەسەڵاتی منا نییە کەواتە مامەڵەکردنی من لەگەڵ ڕووداوەکانە سەبەبە ئەتوانم مامەڵەیەکی لەگەڵ بکەم ئاسایی و نۆرماڵ بم ئەتوانم مامەڵەیەکی لەگەڵ کەم تووشی شڵەژانی دەروونیم بکە نائارام بم بە نمونە هەواڵی نەخۆشکەوتنی کەسێکی ئازیزت پێگا تووشی نەخۆشیەکی خراپ بووە نەخۆشیەکە سەبەب نییە نەخۆشی کەسەکە سەبەب نییە کە تۆ تووشی نائارامی دەروونیە بیت مامەڵەی تۆ لەگەڵ پێوتنەکەیە ئەبێتەوەی کە تووشی نائارامی دەروونی بی چۆن مامەڵەکەی ئای برا گیان چۆن توش بووە ئێشتا جا کەی وەختیەوە بووە ئێمە چی بکەین ئەترسم ئەمە یەکسەر تووشی نائارامی دەروونی دەکات بەڵام ئەمە ڕووداوێکە لە دەسەڵاتی منا نییە. کە بەم شکڵە بیرم کردەوە ئەتوانم هاوکاریشی بکەم، ئەتوانم بە دەمیشیەوە بچم. بەڵام زۆر جار ئەبینین کەسێک کەسێکی ئازیزی لە دەزەیە خۆشی تووشی نەخۆشیەکی خراپە بێ و لە جیاتی ئەوەی هەستێت کۆمەڵی ئیش و کاری ئەو تەواوکە خۆشی بێ بە ماڵ بەسەر بە ئەرک بەسەر کۆمەڵی خەڵکی ترەوە. کەواتە بیرکردنەوە مامەڵەی ئێمە لەگەڵ ڕووداوەکانی ژیان ئەبێ پۆزەتیفانە بێ، ئەبێ مامەڵەیەکی وا بێ کە ئەمە لە دەسەڵاتی منا نییە، کەسێکی ئازیز لە دەستەی تۆ چێکەی ئەو پەڕی ئەو پەڕی ئەتوانی هاوکاری بکەیت ئەو پەڕی توانی کۆمەڵێک کاری بەجێشتۆ تۆ تەواوی بکەیت لەمە بەدواوە ئەگەر تۆ ڕۆژانە لە خۆشت بدەیت و سەریشت بدەیت بە دیوارە و لە خۆشت لە دەست بدەیت هیچ دەست ناکەوێت غەیری کە تۆش ئەبی بە بار بەسەر کۆمەڵی خەڵکەوە. کەواتە بەردەوام بیرکردنەوەی پۆزەتیفانە لە ڕووداوەکان چونکە لە دەست منا نییە ئەم ڕووداوانە مادەم من خوڵقێنەری نیم من دروستکەری ڕووداوەکە نیم، من سەبەبی ڕووداوەکە نیم، کەواتە بیرکردنەوەی سلبی پێویست ناکا من دابنیشم سەرزەنشتی خۆم بکەم لەسەر ئەو ڕووداوە، یان ئەگەر من بچوومایە وای لێ نەهاو، یان فریای بکەوتمایە ئەمە نەبوو، یان ئەگەر من ئەم قسەم نەکردایە ئەو وای لێ نەهاو، یان ئەگەر ئەمانە قسەی با بڵێین بە مانای سایکۆلۆجی قسەیەکی بێمانایە لە ڕووی دەروونیەوە، چونکە ئەمانە لە دەسەڵاتی منا نییە، کەواتە مامەڵەکردنی مرۆڤ لەگەڵ ڕووداوەکانە بە شێوەیەکی پۆزەتیفانە دووری خاتوو لە نائارامی و لە نیگەرانی. کەواتە بە شێوەیەکی تر بڵێین ئەبێ هەموو ئەوانەی لە ژیانمانە ڕوو ئەدەن وەکو وەکو ڕووداوێک سەیریان بکەین. ناشتوانین فڕێی بدەین. ڕووداوێکە و بەشێکە لە ژیانم، بەشێکە لە کەسایەتیم، بەڵام وەکو ڕووداوێک تێم پەڕاند. کەسێکم مردووە، ڕووداوێک ڕوویداوە تێم پەڕاند. تووشی نەخۆشییەک بووم، خۆم تووشی نەخۆشییەکی خراپ بووم. ڕووداوێکە تێیەپەڕێنم. ئەبێ بە ئومێدەوە سەیری کەم بۆی تێیپەڕێنم. چونکە هەموو نیگەرانی و قەلەقییەک ڕەنگە ئازارەکەم زیاتر بکا، ڕەنگە عیلاج چارەسەرەکەم دوا بخا. کەواتە مامەڵەکردن لەگەڵ ئەو شتانە بە شێوەیەکی پۆزەتیڤ لەبەرئەوەی ئەمانە کۆمەڵێک ڕووداون کە من سەبەبی نیم و من خوڵقێنەری نیم، بۆیە هەمیشە بیرکردنەوەی ئەرێنییەکانمان یارمەتیدەری باشن بۆ ئەوەی هەم هەنگاو بنێین. بە نموونە تۆ ئەگەر ئێستا کەسێکی ئازیزت خوا نەکردە کەسێک بێنین کەسێکی ئازیز تووشی یەکێ لە نەخۆشە خراپەکان بووبێ ئەگەر بە ترس و نیگەرانیەوە بەرەو ڕووی بچێ ڕەنگە نەتوانێ بیرکردنەوەکەینی بە شێوەیەک ڕێک بخا کە چی بۆ بکات. ڕاستە. بەڵام کە وەکو ڕووداوێک سەیرم کرد ئەتوانم هاوکاری بکەم بیر بکەمەوە چی باشە بۆی بیکەم ئەمە کەواتە بە بەمانایەکی ئەوەیە کە ئەمانە ڕووداون لە دەسەڵاتی منا نییە و بێ بە شێوەیەکی پۆزەتیڤ بیری لێ بکەم. بێگومان. مامۆستا باسمان لە پەروەردە کرد و گرنگی پەروەردە لە دروستکردنی ئارامی دەروونی بە تایبەت لە خێزانەوە. با باسێک لە خوێندنگاکانمان بکەین. خوێندنگاکانمان تا چەند بوونەتە هۆکاری بەدەستهێنانی ئارامی دەروونی؟ وانەکانمان، مامۆستاکانمان تا چەند لە ئاستی پێویستدان بۆ ئەوەی کە بتوانرێت منداڵێک هەر لە منداڵیەوە وا لێ بکرێت کە ئارامییەکی باشی دەروونی هەبێت؟ بەداخەوە تا چەند ساڵە پێش ئێستا توان بڵێم خەریک بوو وای لێهاو کە مامۆستا و خوێندکار کە قوتابخانە بە شێوەیەکی گشتی بێ بە شوێنێک کە گەشەی دەروونی و کەسایەتی تاکی تیا ڕووبدا هەتا پێش ئەم قەیرانی دارایی ئەوانەی کە حاڵەتێکی خوڵقان بۆ لەبەرەوەی هەم ئەوانەی کە وەک پیانەوترێ مامۆستا و کارمەندی پەروەردە بە شێوەیەگە چوونە سەر دەرز و دەورەکەیان کە هیچ ترسی نەبوو لەوەی کە کۆتایی مانگ مووچەکەی وەربگرێ یان نا و هیچ ترسی نەبوو بۆیە ئەمە ئەتوام لە ڕووی فێرکردن و پەروەردەیەوە کارێکی کردبوو خەریک بوو مامۆستا و خوێندکار یان قوتابخانە بوو بە شوێنێکی باشی بەرەمێنانی تاکێکی سەلیم بەڵام دوای ئەوە وردە وردە بە حوکمی مامۆستاش کائینێکی کۆمەڵایەتیە نەک کائین هەموو مۆزەف سب چتاش دایرەیەک بە دەموچاوی مۆزەفەکان ئەم حاڵەتە بینی ئیشەکە باش ڕاناپەڕێنێ وەکو خۆی نایکا کاتەکە تەواو ناکا بۆ لەبەر ئەوەی بەردەوام نیگەرانە لە بەیانی خۆی نیگەرانە لەوەی دوو بەیانی سێ بەیانی ئایا ئەتوانێ ئەوەی کە ئەوێ بیکڕێ ئەوەی کە ئەوێ بیباتەوە بۆ ماڵەوە بۆیە ئەبینین پەیوەندیەکانی نێوان کارمەند و مۆزەف و بەڕێوەبەر پەیوەندەکانی نێوان خوێندکار و مامۆستا پەیوەندی نێوان ئیدارە و مامۆستا پەیوەندی نێوان کەسەکانی سەرەوە و کارمەندەکانی خوارەوە تووشی تۆزێک لە خراپ خراپ مامەڵەکردن بوون ئەمەش تەئسیر ڕاستەخۆی لەسەر هەیە ئەینا بمانەوێ نەمانەوێ پەروەردە بە مامۆستا و بە خوێندنگە و بە دایک و باوک خاڵی گرنگی بەدیهێنانی ئارامی دەروونی ئینسانن ئەگەر پەروەردەیەکی سەلیمانە و ڕێک نەڕوا ناتوان ئەمەش بەچی ئەمەش ئەبێ ئەو کەسانەی بە پرۆسەی پەروەردەکردنەکە هەڵەسن خۆیان ئارام بن، خۆیان نیگەران نەبن، خۆیان پێداویستیەکانیان تێر کرابێت، دایک و باوکێک خۆی لە نیگەرانیا بێ قورسە بتوانێت زەخت لە خۆی بکا و نیگەرانیەکەی دەرنەبڕێ لەبەر خاتری مناڵەکە. کەواتە پەروەردە گرنگە، بەڵام بۆ پەروەردەش ئەبێ ئەوانەی کە ئەبن ژێرخانن بۆ مەسائلی پەروەردە لە اقتصاد و لە مامەڵەکردنی دروست و لە نەترسان لە داهاتوو، ئەمانەش هاوکارێکی باش بن بۆی کە ئەو کەسانەی کە پێیانەوتێ پەروەردیار وا بکەن کە ئارامی دەروونی لە ناو. ناوەندەکانیانە هەبێت. دەستەکانت خۆش مامۆستا سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیارەکان بەڵێ سوپاس بۆ بەڕێز تاها حسێن پسپۆڕی ڕێنمایی دەروونی کە بەشێکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم ناوبڕێکی کورت و دواتر بەردەوام بین. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان، با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکوومەتی هەرێمی کوردستان. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەکو وتمان لە تەوەری دووەمماندا ڕاستەوخۆ میوانێکمان لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵمان دەبێت باس لە ڕێکخراوێکەکەین بە ناوی ڕێکخراوی ژیانی تەندروستی و باس لەوە دەکەین کار و چالاکیەکانیان چییە لە سەرەتای بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا چیان کردوە لە ناو کەمپی ئاوارەکان بۆ ئەوەی کە بتوانن ئەم نەخۆشیە لە ناو کەمپەکانە کەمتر بکەنەوە و کار و پرۆژەی داهاتوویان چی ئەبێت، هەر بۆ مەبەستەش بەڕێز قاسم عەزیز سەرۆکی ڕێکخراوی ژیانی تەندروستی باشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵمانە. کاک قاسم سڵاو لێ بێ و بەیانیت باش بێت. سەرەتا ئەمەوێت بزانم کە ڕەوشی نەخۆشی کۆرۆنا لە نێو کەمپەکاندا چۆنە لە ئێستادا؟ سڵاو لە ئێوە، سپاس بۆ رەخساندنی ئەم دەرفەتە کە باس لە کار و چالاکیەکانی خۆمان بکەین کە لە نێو کەمپەکان ئەنجامی ئەدەین. بەڕاستی لە نێو کەمپەکان ڕەوشی نەخۆشی کۆرۆنا وەکو نێو کۆمەلگای خۆمان نەخۆشیەکە مەترسی بڵاوبوونەوەی هەیە، بەڵام سپاس بۆ خودا بە بەراورد لەگەڵ شوێنەکانی تر لە نێو کەمپەکان تا ڕادەیەک توانراوە بەر لە گواستنەوە و بڵاوبوونەوەی نەخۆشیەکە بگیرێ و ئێمەش وەکو ڕێکخراوی ژیانی تەندروستی کە ڕێکخراوێکی تەندروستین پارتنەری UNFPA بە هاوکاری UNFPA لە نێو سەرجەم کەمپەکانی سنووری پارێزگای هەولێر و سلێمانی و هەروها گەرمیان و خانەقین و پارێزگای نەینەوا پرۆژەی تەندروستی ئافرەتان بەڕێوە دەبین. لەوێوە نۆرینگەکانی ئافرەتان ئێمە لە نێو کەمپەکان بەڕێوە دەبین لە هەر نۆرینگەیەک ئافرەت پزیشکێکی ئافرەت لەگەڵ دوو مامان و nurse ێک لەوێوە پرۆژەکە بەڕێوە بن. بەڵێ کاک قاسم ئەمەوێت باسێک لە ڕێکخراوەکەتان بکەین ڕێکخراوەکەتان لە کەیەوە دامەزرا و ئامانج لە دامەزرانی ڕێکخراوەکەتان چی بووە؟ بەڵێ ئێمە وەکو ڕێکخراوی ژیانی تەندروستی لە ساڵی 2003ەوە دامەزراوین و ئامانجمان بەرزکردنەوەی ئاستی هۆشیاری کۆمەڵگەیە لە ڕووی تەندروستی هەروەها پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی و پزیشکیە لەو شوێنانەی کە دوورە دەستن یاخود لە حالەتە emergency یەکانی وەکو ئەوەی ئێستا لەو ماوەی ڕابردوو ڕوویاندا بە بوونی ئاوارەکان لە نێو کەمپەکان لەم ئەمانە یەکێکن لە سەرەکترین ئامانجەکانی ڕێکخراوەکەمان. بەڵێ کاک قاسم ئەمەوێت باس لەوە بکەین کە ڕێکخراوەکەتان چەند ئەندامی هەیە ئایا لقتان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان هەیە؟ بەڵێ ئێمە سنووری کارکردنی ئێمە لە ئێستادا وەکو باسم کرد لە شاری لە پارێزگای نەینەوە هەین و هەروەها لە پارێزگای هەولێر، سلێمانی، گەرمیان و لە خانەقینیش کار و چالاکیمان هەیە و بە تایبەتیش لە نێو کەمپەکان ئێمە کار و چالاکی ئەنجام دەین وەکو باسمان کرد کە هەم پرۆژەی هۆشیاری تەندروستی بۆ بەرگرتن لە کۆرۆنا و هەروەها نەخۆشیە گوازراوەکانی تر ئەنجامەدەین هەروها وەکو باسمان کرد کە نۆرینگەی تەندروستی ئافرەتان بەڕێوە دەبین ئێمە ئێستا لە جگە لە کەمپەکان لەو شوێن لە پارێزگای نەینەوا لەو شوێنانێک کە ئاوارەکانی بۆ گەڕاونەتەوە نۆرینگەی تەندروستی ئافرەتانمان کردوتەوە هەروە لە قەزای تلکێف. هۆڵێکی لە دایک بوونمان کردوتەوە بۆ پێشوازیکردن لەو ئافرەتانەی کە دووگیانن و ڕۆژانە 5 تا 8 حالەتی لەدایک بوون لە نێو هۆڵەکانی لەدایک بوونی ئێمە لە قەزای تلکێف و هەروەها هۆڵەکانی تری لەدایک بوونمان ئەنجام دەدرێت و ئێمە لە نۆرینگەکانمان خزمەتگوزاری تەندروستی تایبەت بە ئافرەتان پێشکەشەکەین، چاودێری ئافرەتانی دووگیان دەکەین پێش دووگیان بوونیان، هەروە لە کاتی دووگیان بوونیان و هەروە دوای دووگیان بوونیان و ڕێکخستنی خێزانی یەکێکە لە ئەرکە سەرەکیەکانی نۆرینگەکانمان کە پزیشکە بەڕێزەکانمان، پزیشکانی ئافرەت و هەروەها مامان و نێرسەکانی ئێمە لە نۆرینگەکان پێی هەڵدەستن. بەڵێ کاک قاسم ئەمەوێ بزانم کە کار و چالاکیەکانتان زیاتر لە ناو کام کەمپانەیە ئێوە ڕۆژانە کار و چالاکیەکانتانەکەن و کار و چالاکیەکانیشتان چین؟ بەڵێ ئێمە لە کەمپەکانی refugee و IDP واتە پەناهەندە و ئاوارەکان لە سەرجەم کەمپەکانی سنووری پارێزگای هەولێر سلێمانی هەروەها نەینەوە هەروەها ئیدارەی گەرمیان و خانەقین ئەنجامیان دەین و چاڵاکیەکانیشمان سەبارەت بە تایبەتی سەبارەت بە کۆرۆنا بریتین لەوەی کە ئێمە بۆ ئەوەی مەسجەکانمان ڕێنمایی و ئەو پەیامانەی کە هەمانە بە شێوەیەکی دروست و زانستیانە بە دانیشتوانی نێو کەمپەکان بگا ئێمە سەرەتا هەستاوین بە هاوکاری لەگەڵ کارگێڕی سەرجەم کەمپەکان بە هەڵبژاردنی 10 تیم لە نێو هەریەک لە کەمپەکان و ڕاهێنانیان ڕاهێنانی تیمەکان لەلایەن ئێمەوە بۆ ئەوەی بتوانن ئەم تیمانە ئەو message و پەیام و ڕێنمایانەی کە هەن تایبەت بە چۆنیەتی خۆپارێزی لە نەخۆشی کۆرۆنا بە شێوەیەکی دروست و تەندروست بە هاوڵاتیانی دانیشتووی نێو کەمپەکان بگەیەنن. بەڵێ کاک قاسم باست لە خزمەتگوزاریەکان کرد ئەوانەی کە بڵێن بەڕێزتان هەوڵتان داوە دابینی کەن بۆ ناو کەمپەکان لەمێ بزانم کە ئایا ئێوە توانیوتانە بڵێن بۆ نمونە لە ڕووی دەستکێش لە ڕووی دەمامک ئەمانە بتوانن بەسەر کەمپەکانە دابەشی بکەن بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە کەمتر ببێتەوە تێیاندا؟ بەڵێ ئێمە وەکو تیمەکانمان بەردەوام ئەو تیمانەی کە ئێمە دەسوڕێنەوە لە نێو کەمپەکان دیارە ئێمە ئەوەی ئەو پرۆگرامێک کە دامان ناوە لە نێو کەمپەکان دە تیمەکانی ئێمە دوای ئەوەی ڕامان هێناون لەسەر ئەوەی کە چۆنێتی ئەو پەیام و ڕێنماییانە بە هاوڵاتیانی نێو کەمپەکان بگەێنن لەگەڵ ئەوەش کیتێکمان داناوە کیتەکە بریتە لە دابشکردنی سابوونی سائیلی دەست هەروەها ماسک کەمامە لەگەڵ جێلی تاقیمی دەست هەروها دەستکێشیشمان داناوە ئامانجمان لە دابەشکردنی ئەم مەوادانە ئەم شتانە ئەوەیە کە دانیشتوانی نێو کەمپەکان هان بە بەستنی دەمامک هەروەها گرنگیدان بە پاک و خاوێنی کەسایەتی هەروەها پاککردنەوە لە کاتی دەرچوون و هاتنەوە نێو ماڵەکان و بێگومان گەر تۆ ڕووی دارایی و هەروە لە گرفتیان هەیە شتێکیان پێ نەبەخشی ناتوانێت هەندێک ڕێنمایی هەیە بۆ ئێمە وەکو ئەوەی کە پرۆژەکە بە سەرکەوت ئەنجام بدرێ لەگەڵ هاندانیان بۆ بەستنی دەمامک و هاندانیان بۆ گرنگیدان بە پاک و خاوێنی کەسایەتی ئەو مەوادانەشمان لەگەڵیاندا دابەش کردووە بۆ پابەندی بەستنی ماسک ببن هەروە پابەندی دەستشتون بن گرنگی بدەن بە پاک و خاوێنی کەسایەتی لە پرۆژەی ئێمە هانی دانیشتوانی نێو کەمپەکانمان داوە کە خۆیان بپارێزن لە شوێنە قەڵەباڕەکان و هەروە پەیوەندی کۆمەڵایەتەکان کەم بکەنەوە لە نێو کەمپەکان لەبەر ئەوەی کە وەکو دەزانن لە نێو کەمپەکان پەیوەندی کۆمەڵایەتەکان لە نێو کۆمەلگای ئێمە زیاترە لەبەرەوەی ئەوان لە بارودۆخێکی دەروونی خراپدان. و شوێنەکانیان هەموو تێکەڵ و تێکەڵە بە یەکتر و زوو زوو کۆ دەبنەوە چەند خێزانێک پێکەوە کۆ دەبنەوە کە ئەمەش هۆکارێکە بۆ گواستنەوەی نەخۆشیەکە. ئێمە لە پرۆژەکەماندا هانمانداون کە ئەو کۆبوونەوانە کەم بکەنەوە، سەردانی یەکتر کەم بکەنەوە، هەروەها گرنگی بدەن بە پاک و خاوێنی و ئەگەر زۆر زۆر زەرور نەبێتن پێویست نەبێتن بۆ مارکێت و دوکانەکان و شوێنەکانی تریش نەچن. بەڵێ کاک قاسم ئەو شتانەی بەڕێزت باست کردن کە ئێوە دابەشتان کردوە بەسەر کەمپی ئاوارەکاندا ئەمەوێ بزانم کە کێ هاوکاری تانەکات بۆ دابینکردنی ئەم شتومەکانە لەمان کاتیشدا باسێک لەوە بکەین کە ئێوە وەکو ڕێکخراوێکی خۆبەخش کارەکەن هیچ لایەنێک هاوکاری کردوون تا ئێستا؟ بەڵێ وەکو پێکرد ئێمە لە لایەن پێوە دەکرین و نێو بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز قاسم عەزیز سەرۆکی ڕێکخراوی ژیانی تەندروستی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە لەگەڵمان بوو. بەڵێ ئازیزانم ناوبڕێکی کورت و دواتر بەردەوام ئەبین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین ئێستاش feature ێکمان هەیە لەسەر هەنار با بێکەوە بینەری بین و دواتر بەردەوام بین. ئێستا وەرزی پایزە وەرزی هەنار لێکردنەوەیە وەرزێکی زۆر زۆر خۆشە کاتی هەنار لێکردنەوەی هەناری لێکەینەوە. لە بۆ دروستکردنی سرکە. هەنار زۆر جا بینی ساحێب باخەکە هەنار هەرەگری لە بۆ خۆ لە بۆ زستانێ هەنار هەرگرتنەکە کووە هەنارەکە دەبێ بە دەستی لێ بکەیەوە نابی بکەویتە زەوی ئەزیەتی پێ بگاتن دەبی ئەوە هەر بگری زۆر جا بینی هەیە دە ئاوی گەرم ڕەقیەکەن یاخود لەبەر ڕۆژ دایەنێ تاوەکو پەلکەکەی ڕەقەبی ئەو کات هەرەگریت لە شوێنێکی دانێ بێ ئەوەی ئەزیەتی پێ بگات هەنارەکە بە ساغی ئەمینێ تاوەکو زستان. من محسین جەمیل خاوەن باخم دانیشتوی شەقڵاوەمە باخەکەم لێرە لە گوندی قەسرۆکەیە هە لە نزیک شەقڵاوە نزیکەی 500 ساڵە باخەکەم داناوە هەمووی هەنارە لەخوا بە زیادی بێ ساڵانە 100 تا 200 سندوق بەرهەمی هەیە ئێمە ساڵانە زیاتر دەیکەینە سرکە سرکەی خۆشناوەتی بێگومان بەناوبانگە و هەنارەکانیش لەو ناوچەیە بەڕاستی هەمووی بەناوبانگن وەکو هەناری هیران و نازەنی هیرا ئاژگەیە ئی شەقڵاوەیە ئیوە گوندانەی دەوروبەری هەمووی هەناری باشن ئێستا ئەمڕۆ ئەم هەنارەم هیناوە بەڕاستی دەبینین ئەو هەناری خۆشناوەتیە لەبەرەوەی جەوەکە ساردە زوو دەتەقی وەک دەبین بەڵام ئەوە هەناری هەڵەبجەیە زۆر بە زەحمەت دەتەقی چونکە هەناری هەڵەبجە تفرەکەی تۆزەک ئەستوورترە لەگەری خۆشناوەتی فەرقی هەیە و توانین بڵێین بە ئاوتریشە چکە زوو ناتەقی تام و چێژێکی تایبەتیشی هەناری هەڵەبجە بڵێن نەڵێن هەنارێکی بەناوبانگە ئێمە ساڵانە بەڕاستی دەبی بەدەست بیکەین بە سرکە یعنی ئامادەکاری بەڵام ئێستا دەبینین کارگەیەک لە نزیک شەقڵاوە کرایتەوە لێرە سپاس بۆ خوا یعنی ئەرک و ماندیبوونی بەڕاستی زۆر لە کۆڵ ئێمە کردیتەوە ئەم کارگەیە ئێمە تەنها لێ دەکەینەوە دین لە بۆ برادران دادەنین وەک دەبین ها بە خۆیان خاوێن دەکەنەوە هەمووی ئامادەکاری تەواوت بۆ ئەکەن تۆ بە ئامادەکاری و بە حازری دۆشاوەکەی دەبەی لە ماڵی خۆت دەیکوڵێنی و کارگەیەکی خاوین و ڕێکوپێکە من یەکەم جار دەبێن بەڕاستی ئەگەر بزانم بە شێوەیەکی ڕێکوپێک ئەوها بەردەوامن جاری دووەم و سێمیش دێمەوە هەناری باشتر دێنم. چەند سارە بە دەستی دائەکوتین بەلام بەراستی ئازابەکەی زۆر قوڕسە لەبەرئەوەی دەبی کۆمەرەک عایلەی خرکەیەوە تا دائەکوتی ئەو مەحمەلە بەراستی شتەکی باشە زۆر زۆریش باشە لۆ هاو هەرچەندە بە پارەی خۆیە بەلام زۆر زۆر باشە خەرکەکەی سڕعەتی کردیە دێتن ڕاست تۆ تەکاتە شەربەت و دەبێەوە دەکەیە سرکە. 25 سندوق 20 سندوق نزام دەوری لەو دەورەم بار کردی ئەوە لێ ئەکەنەوە ئێستاوە لەوێ لێ ئەکەنەوە ئەو ڕێی دائەنێم لێ ئەکەمەوە بەمەوە دێمەوە. ئەو مەعمەلە ئەوە ئامێرێکە ئامێرە تایبەت بە هەنار تەنها ئیشی هەنار دەکات داکوتانی هەنار هەنار بە ساخی کە دێ ئێمە دەیخەینە ئەو جیهازە لەوێ دێتە خوارەوە ئەلێرە دەنکەکان دەکەونە خوارەوە و بە سافی دواتر تەحویلی ئەو جیهازەیە دەین لەوێش دەیکاتە شەربەت جا ئێمە ئێستا ماوەی دوو سالە ئەو جیهازە ئەو ئامێرەمان هیناوە بۆ دەوروبەری هەریر و شەقڵاوە ئەوانە ئێستا جیهازێکی ترمان هەیە لە هەریر پار ساریش لەوێ ئیشمان دەکرد ئەو جیهازە ئێستا لەوێ لێرەمان داناوە بۆ خەڵکی شەقڵاوە و دەوروبەر خەڵکێکی زۆر سوودمەند بووە لەو جیهازە یعنی پێشتر خەڵکانێک هەبوو باغەوان بوو یعنی بژێوی ژیانی لەسەر باغ بوو بەڵام ئەو هەنارە هەمووی بەزایح دەچوو یعنی لە ڕووی لە ڕووی نرخ و یان خەساربوون ئەوانە پێی بەخێو نەدەکرا بەڵام ئێستا سوپاس بۆ خوا کە ئێمە توانیمان ئەو جیهازەمان هێناوە سوودێکی زۆری بەو خەڵکە هەبووە ئەو جیهازە ئەگەر سوودی بۆ ئێمە هەبێ بەڵام بۆ خەڵکی دەوروبەریشی هەیە یعنی خەڵک باغەکانی زیاتر پەرە پێ ئەدا ئێستا لە مەنتیقەی مەسەلەن لای کۆڕێ و هیران و هەتا بگرە دەوروبەری مەنتیقەی هەتا ڕانیە هەتا هەولێر. سرکەیەکەین بە دارە بە داری شیسعاتە. دەبی هەر لە زگ بێ دەبی هە دارا دەبن لێ یو ئاگرە کوزێ تەو دارا دەبن لێ هەتا سرکە کە بێ سرکەش بە زەحمەت بێ. بەرێ ئەرێ وەلا بەنابانگە ئیوە هێ دە چیلۆە با ئیوە هێ 20 چیلۆێ با دە بێ دە زەلیکانا کە 20 چیلۆ تێکەین و 15 چیلۆا تێکەین و ئێ چیلۆییە و دوو چیلۆیی هەیە و. کە خەلک هێنایە ئێمە لە سندوقی خۆمان ئەکەن ئەجا کە خەلک هەیە بە فەلی دەهێنی لە ناو تراکتۆرە و شتانە یان بە گوش دەیهێنێ یان بە سەلەی کسکە ئێمە سندوقی تایبەتمان هەیە ئەو سندوقە وەزنەکەی 25 26 کیلۆ دەگری ئەمە لێرە دای دەگرین لەبەرئەوەی دەزگاکەمان دەبێ ئیلا بە سندوق دەیکەی جا بۆ هەر سندوقێکش نرخەکەمان پار سال ئێمە بە 2500 دینار لە هەری نرخەکەمان دانا بەڵام ئێستا بۆ ئەم سال باری دارایی و خەلکی یانی ناجێگیرە خەلک تووشی قەیرانێکی دارایی بووە بەهۆی نەدا پێنەدانی معاش لایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بۆیە ئێمە نرخەکەمان دابەزاندووە لەسەرای نرخەکە 2000ەکە یانی جاروەیە مساعدەیشی هەر تێدایە ئێمە ئەوەی هەرە گرنگ لەم دەزگایە کە ئەمسال کارەکەن یانی تایبەتی مەندێکی تری هەیە ئەویش بارودۆخی کۆرۆنا یەکێکە لەو لەو کێشانەی ئێستا لە کوردستان هەیە ئەو ڤایرۆسە دەبێ ئێمە بۆ ئەمسال بەرنامەمان داناوە یعنی بە کامل لە ژێر ڕێنمایی تەندروستی کارەکەین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەکو وتمان لە تەوەری سێم و کۆتاییماندا باس لە توشبوونی منداڵان دەکەین بە نەخۆشی کۆرۆنا بزانین کە لە منداڵاندا ئەم نەخۆشیە چۆن دەردەکەوێت لە هەمان کاتیشدا باس لە نیشانەکانی دەکەین دایکان و باوکان تا چەند گرنگە ئاگایان لە منداڵەکانیان بێت و فێری ڕێنمایەکانیان بکەن و ئەوەی کە لە نەخۆشی کۆرۆنا بەدوور بن هەر بەو مەبەستەش بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵا پزیشکی پسپۆڕی منداڵان بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. دکتۆر گیان سڵاو لێبێ و بەیانیت باش بێت. سڵاو لە بەڕێزتان زۆر سوپاس. سپاس دەکەم بەخێراتیت. دکتۆر با سەرەتا باسێک لەوە بکەین بەڕێزت لە ئەکاونتی تایبەتی خۆتەوە بابەتێکت بڵاو کردبوو لەسەر نەخۆشی کۆرۆنا و منداڵان باست لەوە کردبوو کە لە ئێستادا نەخۆشیەکە لە ناو منداڵاندا زۆر تەشەنەی سەندووە ئەمە بزانم کە لە ئێستادا ئاستی ئەم نەخۆشیە چۆنە و هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی لە سەرەتایە بڵێن ئەوترا لە هەموو دنیاە لە سادەی توشبووان مناڵانن یانی ئەوە بۆ مناڵ هەر توش نەبێت بەڵام لە ئێستا لە ئاستی جیهان توشبوون یان ڕێژەی توشبوونی مناڵان لە کۆی گشتیە لە سا شانزەیە بۆ بەرەو بەرزتریش ڕوە بۆیە لەبەروی کۆی گشتی توشبووانیش زیای کردو کەواتە کۆی توشبوونی مناڵیش زیاکە بۆیە ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە ینی خەڵکی ئێمە خۆی پێشتر بە هەڵە لە شتەکان گەیشتبوو لەبەری بە هەڵە خوێنەوەی بۆ کردبوو لە کاتێکە کە تۆ ئێستا توێ ڕاستی بکەیتەوە خەڵک تووشی شۆکە بێ خەڵکی ئێمە دایم وایە یان یانەوە تا باوەڕی پێناکە یا کاتێک کە مناڵەکەی خۆی تووشەوێت ئەو کاتە باوەڕەکات بۆیە لە پێشتریشە ینی هەر وتومانە کە مناڵ تووشە بێت بەڵام بە ڕێژەی کەمتر لە چاو گەورەیەوە تا ئێستا تەنانەت ڕێژەکەشی بەرز بۆتەوە لە سا شانزەی کۆی تووشبووانن و حتا گە بێتە لە سا 20 لە سا 25 یش کەواتە هەر ڕێژەکەی کەمترە بەڵام مناڵان بە هۆی جۆری سیستەمی بەرگریان لە لەشە و لەبەرئەوەی کە ئەندامەکانی تری لەشیان ماندوو نین fresh ن بۆیە سەیرەکەی مناڵان کەمتر تووشە بوون و لە هەمان کاتا لەبەرەی مناڵان زوو زوو تووشی پەتای ترە بن ئەم پەتای وەرزیانە بۆیە بیرکردنەوەیەکی تریشە بوو کە لەبەرەوەی یەکێک لەو پەتانی کە تووشی بووە لەوانەیە بەرگریشی پێبا بۆ کۆرۆنا بۆ سەیرەکەی مناڵان لە چاو گەورەیە بە سوکتر بە کەمتر حاڵەتەکانیشیان قورستر نییە بەڵام ئەوە نیە کە مناڵ بڵێین توش نابێت و مناڵ بە قورسی ناگرێت و حاڵەتی مردنی تیا نیە. بەڵێ. پێم خۆشە باس لەوە بکەین کە لە سەرەتای بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا باس لەوە کرێ ئەگەر منداڵ ئەم نەخۆشیە بگرێ ئەتوانێت تێیبپەڕێنێ بەرگری لەشی بەرزە ئایا ئەمە تا چەند ڕاستە ئایا هیچ مناڵێک هەبووە بەهۆی نەخۆشی کۆرۆناوە گیان لە دەست بدات؟ خۆی بەڵێ لەبەرئەوەی کە باسم کرد لەبەرئەو هۆکارانە ئەکرێ مناڵ بیگرێت یاخود بە هەر نەیگرێت یاخود بە سوکی بگرێت یاخود ئەوەیە بە ئاسانتر زووتر تێپەڕێن نەخۆشیەکە بەڵام ئەم مانای ئەوە نیە کە مناڵ بە قورسی ناگرێت چەندین نەخۆشمان هەیە کە مناڵن حاڵەتی قورسیشان توش بووە و من خۆم نەخۆشم هەیە کە تا ئێستاش بۆ نمونە لە ژێر عیلاجایە چا پێویستی بە. چارەسەری بڵێین بەردەوام هەیە و درێژخایەن هەیە، مناڵیش هەیە، چەند مناڵێکمان هەیە گیانی لەدەست یاوە، بەڵام بەڕاستی مناڵانە خۆیان حاڵەتی قورسیان هەبووە و نەخۆشی تریان هەبووە، ئەوە نیە تەنها بە کۆرۆنا مردبن، بۆیە توشبوون بە توشبوونی مناڵان بە کۆرۆنا شتێکی تازە نیە، تەنها وەیە لە ئێستایا ڕێژەکەی زیاتری کردووە و توشبوون بە قورسیشە لە ناویانە ڕوو ئەیات و حاڵەتی مردنیشیان تایە، بەڵام حاڵەتی مردنەکانیان لە چاو گەورەیە کەمترە و ئەوانەی کە حاڵەتی مردنیشی تایە زۆربەی ئەوانەن کە خۆیان نەخۆشی قورسی تریان هەیە، نەخۆشی درێژخایەنیان هەیە. ڕاستە. ئایا دکتۆر با باسێک لە نیشانەکانی دەرکەوتنی ئەم نەخۆشیە بکەین لە منداڵاندا. ئایا منداڵیش هەر وەکو گەورە نیشانەکانی تیا دەردەکەوێت یاخود جیاوازی هەیە؟ مناڵانیش خۆیان نیشانەیان هەیە، نیشانەکانی مناڵان تۆزێ قورسترە لە چاو گەورەیە، لەبەرئەوەی گەورە کەمتر پەتای وەرزی ئەگرێ لە چاو مناڵە، بەڵام مناڵ پەتای وەرزی زۆر زۆر زیاتر ئەگرێ، بەڵام سەیرەکەی نیشانەکانی کۆرۆنا لە مناڵانە نزیکە لە پەتای وەرزیش و نیشانەکانی نزیکە لە گەڵ گەورەکانیشە، بۆیە ئەکرێ مناڵ بە کۆکەی توند و حتا هەندێک جار لوتەڕی لەگەڵایە، سەرێشەی لەگەڵایە، ئازاری سکی لەگەڵایە، ئازاری سنگی لەگەڵایە، لەوانەیە هەندێک جار هۆشی کەمە بێتەوە و لەگەڵ ئەوەیە لەوان سکچوون و ڕشانەوەی لەگەڵا بێ، بۆیە سەیرەکەی نیشانەکانی نەمانی هەستی بۆن و تام بڵێین نیشانەکان نزیکە لەگەڵ گەورەیە و لە هەمان کاتە لەگەڵ پەتای وەرزیشە تا ڕادەیە نزیکییان هەیە بە حوکمی ئەوەی کە لە مناڵە لە کۆرۆنا ئیحتیمالێ لوتەڕی لەگەڵا بێ، بەڵام گرنگترین شتەوەیە لە مناڵە ئەگەر بەریەککەوتەی هەبێ لەگەڵ یەکێکی تووش بووە، ئەمە نیشانەیەکی گرنگە بۆ ئێمە کە ئەم مناڵەش تووش بووە. بێگومان. دکتۆر با باسێک لەوە بکەین کە دایکان و باوکان چۆن بزانن نەخۆشیەکە کۆرۆنایە و پەتایەکی ئاسایی نییە کە منداڵەکانیان گرتویانە؟ زۆربەی کات تووشی ئەم هەڵەیە ئەبین، لەوانەیە نیشانەکانمان تیا دەرکەوێت بەڵام بڵێین پەتایەکی ئاساییە هیچ نییە کۆرۆنا نییە. ئایا چۆن بزانین کە ئەمە کۆرۆنایە و پەتایەکی ئاسایی نییە؟ بەڵێ خۆی کە هەر هەستیان کرد بەرێکەوتەیان هەبوو لە ماڵەوە لەگەڵ کەسێکی توشبووە، بەداخەوە لە مناڵانە خۆت دەزانی چوونە دەرەوە چوونە حەوشەش زۆر زۆرە لەوانەیە لە کۆڵانە بەرێکەوتنی هەبێ بۆیە لە مناڵانە تۆزێ قورسترە، بەڵام ئێمە ئەڵێین چ کاتێک پێویستەکە لە حاڵەتی ئەگەر کۆرۆناش بێ پێویستەکە سەردانی پزیشکی پێ بکەن، یانی زۆر زۆر گرنگە چونکە حەتا گەر کۆرۆناش بێ کۆرۆناش ڤایرۆسێکە وەک هەموو ڤایرۆسەکانی تر ڕاستە شتێکی تازەیە و هەندێک جار حاڵەتی قورسی هەیە بەس بەنسبەت مناڵانەوە تا ئێستا ئەم حاڵەتە قورسە زۆر زۆر مەترسیدار نەبوو کە ئێمە ئەوە بێ تەنها ئەوەیە جاری پێشووش کە خەڵکمان ئاگادار کردەوە بۆی لە مەترسیەکە چونکە مناڵان جگە لەوەی کە خۆیان احتیمالێ بە قورسی بگرن لە هەما کاتە مەترسی گواستنەوەی هەیە بۆ خەڵکێکی تریش یعنی لەوانەیە لە ماڵێکا گەر مناڵێ زۆر جار هەیە من نەخۆشم هەبوو بەڕاستی یعنی سەیرەکەی مناڵەکان هێنا وتوانە کاک دکتۆر خۆمان کۆرۆنامان گرتووە ئەترسین مناڵەکانمان توش بێت مناڵەکەمان توش بێت بەڵام سەیرەکەی کە فەحسمان بۆ کردووە سەیرەکەی مناڵەکە خۆی کۆرۆناکەی تێپەڕاندووە ڤایرۆسەکەی تێپەڕاندووە بەڵام بۆ بە هۆکاری سەرەکی بۆی کە گەورەکان بزەبتەوەیە کە گەورەکان توش کات و سەیرەکەی گەورەکانی توش کرد بۆیە مەترسی توشبوونی مناڵان تەنها ئەوەی بۆ سەر خۆیان نییە بەڵام ئەوەیە بۆ خەڵکی گەورەتریشە خەڵکی لەوانەیە بە تەمەن بە ساڵاچوو توش کات بۆیە مەترسی بۆ سەر ئەوانیش دروست دەبێت. بەڵێ. بێگومان. دکتۆر با باسێک لە تەمەنی منداڵان بکەین. بەڵێ. ئەمە بزانم کە بەپێی تەمەن ئاستی نەخۆشیەکە ئەگۆڕێت یاخود هەروەکو خۆی یاخود لە منداڵێک بۆ منداڵێکی تر ئەگۆڕێت نەخۆشیەکە؟ خۆی پێشتر ئەوترا مناڵان تا بچووکتر بن بەڕاستی سەلامەترن بەڵام ئێستا دەرکەوتەوە مناڵانی کە خوار یەک ساڵن لەبەرەوەی سیستەمی بەرگریان باش ڕێک نەخراوە لە هەمان کات تورەکە هەوایەکانی سیەکانیان بچووکترە لە چاو گەورەکانە بۆیە خوار یەک ساڵ لەوانەیە بە قورسی بگرن بە توندی بگرن تەنانەت لەوانەیە مەترسی بۆ سەر ژیانیشان دروست بێ بەڵام لە دوای ئەوەوە مەترسیەکە بەرەبەرە کەمتر ئەبێتەوە و تا حاڵەتی ئەوەی کە ئەڕوا بەرەو سەرتر بڕوات بڵێن بۆ نمونە تا نزیکی دە ساڵ لە دوای دە ساڵەوە لەوانەیە وردە وردە مەترسیەکە زیاتر ئەبێت بەڵام لەگەڵ زیادبوونی مەترسیەکان تەمەنەکان لە مناڵانە گرنگترین شتەوەیە کە خۆی نەخۆشی قورسی نەبێت بەڕاستی ئێستا شتێکی تر دەرکەوتووە هەندێک خێزان هەیە خۆیان بە قورسی ئیگرن و هەندێک خێزان خۆیان بە سوکی ئیگرن تا ئێستا نازانرێ ئایا جۆری کۆرۆناکە strain ەکەی زنجیرەکەی جیاوازی هەیە یاخود جۆری جیناتی ئەو خێزان لەگەڵ خێزانێکی تر جیاوازی هەیە یاخود ئەو بڕە ڤایرۆسەی کە وەری ئەگرن لە خێزانێکە لە شوێنێکی داخراوە بۆ نمونە لەگەڵ یەکێکی ترا جیاوازی هەیە بۆیە تا ئێستا بەڕاستی ئەوە ڕوون نییە بە تەواوەتی بەڵام ئەوەیە کە سەیرەکەی لە هەندێک خێزانە بە قورسی گرن لەوانەیە مناڵەکانیشیان بە قورسی بیگرن بۆیە زۆر زۆر گرنگە دایکان و باوکان ئاگاداری مناڵەکانیان بن بۆی کە هەم مناڵەکانیان ژیانیان پارێزراو بێ ئەم ڤایرۆسە تازەیە نازانین لەم پایزە چی ڕوئەیە strain ی تازە یەت ئایا مناڵانیش بە قورسی گرن چونکە ئێستا ڕێژەکە ڕۆژ بە ڕۆژ لە مناڵانە لە بەرزبوونەوەیە و حاڵەتی توندیشیان هەیە و لەگەڵ ئەوەشە لە هەموو دنیاە تەبعەن ئەمە تەنها لە سلێمانی نییە یاخۆ بڵێن لە کوردستان وایە لە هەموو دنیا ئەم ڕێژەیە زۆر زیاکە بەڵام لە دنیای ئەم حاڵەتەیە تۆزێ بۆیە کەمی ئەکەنەوە چونکە بەڕاستی ئەوان زۆر خەمی پەروەردە و فێرکردنیانە بە هیچ شێوەیە نایانەوێ. بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە پرۆسەی پەروەردە و خوێندنیان پەککەوێ، بەڵام بەداخەوە ئەوەی کە سەیرەکەین لە وڵاتی خۆمانە یەکەم شت پەکی کەوت کە ئەوەیە پرۆسەی پەروەردە و خوێندن ڕاگیرا پێش ئەوەی هیچ هەنگاوێکی تر بنرێ هەنگاوی ڕاگرتنی خوێندنگا و زانکۆکان درا بۆیە بەڕاستی ئەمە یەکێک بوو لە خاڵە negative ەکانی کۆرۆنا کە لەم وڵاتەیە بڵاو بووە بڵێ. بەڵێ دکتۆر با باسێک لەوە بکەین کە ئەگەر هاتوو منداڵێک بۆ پێی بەڕێزتان باست کرد کە منداڵان زیاتر تووشی پەتاکان ئەبن ئەگەر هاتوو منداڵێک پەتایەکی هەبوو دواتر کۆرۆنای گرت ئەمە تا چەند کاریگەری خراپی ئەبێت لەسەر ئەو منداڵە و چی بکرێت لەو کاتەیا بۆ ئەوەی کە چارەسەری پەتاکە بکرێت لە ئێستادا چارەسەری کۆرۆنا نەدۆزراوەتەوە بەڵام چارەسەری پەتاکە بکرێت. خۆی ئەکرا حکومەت پێشتر هەنگاوی جدی بنێت بۆی کە مەترسیەکانی ئەم پەتایە کەم کاتەوەیش بۆی کە ئێمە پێشتریش ئاگادارمان کردنەوە بەڕاستی کە ئەکرێت کوتانی دژە ئەنفلۆنزا بهێنرێت لە مانگی نۆ و دەیە بەڵام بەداخەوە ئەمە کە نەکرا چونکە لە ئێستاە توشببوونی مناڵان پار بە ئەنفلۆنزا حاڵەتی زۆر زۆر ترسناک بوو حاڵەتەکان زۆر زۆر زیایی کرد و کۆمەڵێک مناڵیش گیانی لەدەستدا و ڕۆژانە حاڵەتی زۆر زۆر توند نەخۆشخانەکەمان load ێکی زۆر زۆر لەسەر دروست بوو بۆیە کرا ئەم کوتانی دژە ئەنفلۆنزا بێنە ئەگەر کوتانی دژە ئەنفلۆنزا هێنابا بۆ بەلانی کەمەوە تۆ مەترسی توشببوونی ئینفلۆنزا کەمە کردەوە بەڵام بەداخەوە زۆر جار ئەگەر لەوانەیە ئێستا لە دنیا ئەو ئەو باسێکم بینی کە ئەڵێ زۆر جارەوانی کە تووشی ئینفلۆنزا بن کۆرۆناش یەتە سەر کە حاڵەتەکانیان زۆر زۆر قورسترە بێت واتە لە حاڵەتێکە ئەگەر مناڵێک بە ئینفلۆنزاش بیگرێ کۆرۆناشی لەگەڵا بێ ئەو کاتە تێکەڵەیەکیش دروستە بێ دڵنیاوە لەوانەیە حاڵەتەکەشی قورس بێت چونکە مناڵان پار ئەوەی کە بینیمان حاڵەتی توشببوونی مناڵان بە ئینفلۆنزا حاڵەتی زۆر زۆر قورس بوو بارودۆخیان زۆر زۆر خراپ بوو load ێکی زۆر لەسەر نەخۆشخانەکەمان زوو لە ئێستا بۆیە ئەگەر بێت و مناڵان لێک کاتە ئەو مناڵە ئینفلۆنزاش بگرێ کۆرۆناش بگرێ بەڵناوە بارودۆخی زۆر خراپتری بوو تێکەڵێکیش بۆ ئێمە دروستە بێ نازانین ئەم بارودۆخە خراپی بۆ ئینفلۆنزاکەتی بۆ کۆرۆناکەەوە چونکە لەوانەیە ئێستا تۆ هەرچی هەبێ بیر بۆ لای کۆرۆنا چێ خۆ فەحسی ئینفلۆنزا بۆ ناکەیت بیرە بەلای کۆرۆنا چێ کە سەیرێکی کۆرۆناکەی positive ە و بارودۆخیشی زۆر زۆر خراپە لەوانە تێکەڵێکی زۆر زۆر خراپ ڕووبات و مەترسیکی زۆر زۆر گەورەش بڵاو بکاتەوە بۆ ئێمەش بارقورسیەک و بارگرانێکی زۆر زۆرە بێت. بەڵێ دکتۆر ئەرکی دایکان و باوکان چیە لە ماڵەوە بۆ ئەوەی کە منداڵەکانیان بە دوور بگرن لە نەخۆشی کۆرۆنا و لە ئەم پەتا وەرزیانەشی کە هەیە لە ماڵەوە؟ خۆی زۆر ڕاستە خۆ بە دوورگرتن یاخۆ خۆپاراستن بۆ کۆرۆنا خۆپاراستنە لە هەموو پەتا وەرزیەکانی تریش. بۆیە ئەکرێت لە دای لە ماڵەوە دایکان و باوکان زۆر وریا بن ڕێنمایی باش بن بە مناڵەکانیان بۆی کە ماسک ببەسن هەروە گەورە پێویستە مناڵانش ماسک بەسێ گرنگترین شتەوەیە کە بە مناڵەکان ئاگادارکەنەوە زۆر لە چوونە دەورانە دەست لە شت نەیەن و لە هەماکاتدا دەستیان زوو تاقیم کەن بەڕاستی دەستیان زوو بشۆن پەنجیان نەیەن لە دەستیان نەیەن لە چاو لە لووت لە دەم ئەگەر نیشانەیەکیان هەبوو هەوڵبان مناڵەکە لە شوێنێکا شوێنێکی تایبەت چونکە مناڵ ناتوانێت لە ژوورێکیشا کەرەنتینی کەی بەڕاستی وە یەکێکە لە کێشانە مناڵ بەرگەی کەرەنتینی کردن ناکرێ بۆیە گرنگترین شتەوەیە کە لە شوێنێکا بێ تۆزێ خۆپارێزی بکەن لە چاو ئەوانی ترەوە لە هەمان کاتدا هەوا گۆڕکێکی زۆر باشە بێ لەو شوێنەیە و هەوڵبان سەردانی پزیشکی پێ بکەن بۆ یەگەر نیشانەکانێک و زوو چارەسەر وەربگرێ چارەسەرەکان ئێمە ئەزانین کە چارەسەری بنەڕەتی یاخود بنبڕکردنی کۆرۆنا تا ئێستا نەدۆزراوەتەوە بەڵام کۆمەڵە چارەسەر بەکارنێت بۆی کە هەم بۆی کە سیستەمی بەرگری ئەو مناڵە یاخود کەسی گەورە بەرز بکرێتەوە و لە هەماکاتدا گەر ماکی کۆرۆناکەی هەبوو بۆ نمونە خوێن خەستبوون ئێستا مناڵ نەخۆشم هەیە کە D-dimer ەکەی زۆ زۆ بەرزە پێویستی بە چارەسەرە لە هەمان کاتدا هەندێک جار حاڵەتی قورسی تووشە بێت بۆی چارەسەر وەربگرێ ئەگەر ئۆکسجینی دابەزی بۆیە ئەکرێ وریا بن هەم لە خۆپارێزی هەم لە چارەسەرە ئێمە ناڵێین هەر کە پەتایەکیان لێ دەرکەوت ئیتر هانا بۆ پزیشک بەرن و ڕاکەن دەرمانێکی زۆر زۆر بەکار بێنن چونکە یەکێ لە کێشە سەرەکیان کە لە گەورەشە ڕوویە ئەو زۆر دەرمان بەکارهێنانەیە کە بەداخەوە هەم load ێک لە ڕووی مادیەوە زۆر زۆر لەسەر خێزانەکان دروست بوو خۆ دەزانی ئێستا لە ئەزمەیەکی ئابووری شین موچە نییە خەڵک بارودۆخ خراپە تۆ load ێکی زۆر بخەیش لە خەڵک سەر خەڵک دەرمانێکی زۆر زۆری پێ بکڕی فاسێکی زۆر زۆری پێ بکەیت لە کاتێکا کە هیچ سوودێکی ئەو توێنێ بە لەوانەیە بۆ کۆرۆناکە زۆر مەترسی دروست دەکات بۆیە تکایە لە کاتی دەرکەوتنی نیشانە حتا پەتای وەرزی بێ یا کۆرۆنا ئەتوانن سەردانی نەخۆشخانە بکەن سەردانی پزیشکیان و دڵنیا بن لەوەی کە ئەگەر حاڵەتەکەیان بە قورسی گرت وەکو تایەکی زۆر زۆر بەرز کە لە ماوەی 24 کاتژمێر بۆ 44 کاتژمێرە دانەبەزی کۆکەیەکی زۆر زۆر تون لێوشین بوونەوە سەرهێشە ئەگەر هۆشی بەرەو خراپی ڕۆی حتا ئەمە زۆر زۆر نەخۆشی مناڵانمان هەبوو سکچون و بە سکچون و شانەوە گرتوێتی سیرمان کردووە. سکی ئەچێ ئەرشێتەوە بەڵام کە فاسمان بۆ کردەوە کۆرۆنا دەرچووە. بۆیە ئەکرێ کۆرۆنا بە هەر شێوەیەک لە شێوەکان خۆی بنوێنێ، بەڵام گرنگترین شت ئەوەیە چارەسەرکردنە بە دابەزاندنی تا و کۆمەڵێک چارەسەری تری بەسیت کە ئەکرێ لە ماڵەوە چارەسەر بگرن لە سەرەتایە، ئەگەر حاڵەتەکەشی قورس کرد ئەوەی کە باسم کرد ئەکرێ سەردانی نەخۆشخانە بکەن بۆی چارەسەر وەربگرن. دکتۆر زۆر سەردانی کردنی نەخۆشخانە خراپ نییە بۆ ئەو دایک و باوکانی زوو زوو منداڵەکانیان ئەهێنن چی بکەن لەم حاڵەتەیا باشە بۆ ئەوەی کە بەهۆی ئەوەی کە سەردانی نەخۆشخانەکان نەکەن منداڵەکانیان تووشی کۆرۆنا نەبن. خۆی گرنگترین شت بوونی هۆشیاریی تەندروستی لە وڵاتی ئێمە بەداخەوە لەبەری هۆشیاری تەندروستی وەک پێویست نییە هەندێک خێزان هەر سەردان ناکەن تا ئەوەی مناڵەکەیان زۆر زۆر هیلاکە بێ هەندێک خێزان هەیە تەنانەت پژمەیە بکە یەک جار تۆزێ سکی بچێ یەک شانەوە بکە ئیتر بەدەم ڕێگای خەستخانەوەیە بۆیە بەڕاستی ئەمە هەردوو حاڵەتەکەی خراپە سەردان نەکردنی نەخۆشخانە هەم خراپە و سەردانکردنی زۆری نەخۆشخانە هەم خراپە بۆیە تۆ تەنها بێ لەو کاتانە سەردانی نەخۆشخانە یا پزیشک بکەیت کە مناڵەکە و بەڕاستی پێویستی بە بینینی پزیشکە یعنی تو ئەگەر بینین نەبێ زۆربەی نەخۆشیەکان خۆیان ڤایرۆسن لە ماڵەوە خۆیان چاکە بن ئەکرێ تەنها بە ئەوەی کە مناڵەکەت نەهێڵی وشک بێتەوە بڕێکی باش شلەمەنی پێ بەی ئاوێکی باشی پێ بەیت یعنی کۆمەڵێک سەوزە و میوە و خواردنی باشی پێ مناڵەکە خۆی چاکە بەڵام دکتۆر زۆربەی منداڵ هەیە نایخوا چی بکا دایک و باوک لەو کاتەیە؟ خۆ دەزانی منداڵان ئەوە نازانن کە ئەگەر نەخۆشی هەبێت یا هەرچیەکی تر بێت ئەمە بزانام چی بکرێت بۆ ئەوەی کە لەو کاتە وەکو بەڕێزت دوتت بڕێکی زۆر شلەمەنیان بدرێتێ خواردنی تەندروستیان بدرێتێ واش لەو منداڵە بکەن کە بیخوات و هەست بکات کە نەخۆشیەکی هەیە و پێویستە بیخوات. خۆی قورسە بەڕاستی من ناحەق خەڵک ناگرم یانی ئەمە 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 تۆزێ قورسە پێدانی چارەسەر و میوە و زۆر شت یاخود حتا ڕاهێنانی مناڵان یاخۆ فێرکردنی مناڵان بە خۆپارێزی بەڵام بەبێ هەوڵێکی زۆر زۆر لەگەڵا بدرێ و هەوڵ بدرێ زۆر جار مناڵ ئەگەر ڕێنمایەکانی جێبەجێ نەکرد ئەکرێ سەرزەنشت بکرێت سەرزەنشت مەبەستم وە نیە کە سەرزەنشتی تووڕەبوونێکی زۆر یا لێیان خوانەکە یا شتێکی تر تەنان زۆر جار سەرزەنشتکردن بەوە ئەکرێت یاخود سزادن بەوە کرێت کە تۆ ڕووی نەیتێ زۆر لەو کاتەیە کە بڵێ کە وتی بۆ یاریم لەگەڵا ناکەی یا فڵان شتم لەگەڵان بکەی بڵێ وەڵا تۆ فڵان شتەوە نەکرد فڵان شتەوە بە قسە نەکردم ئەمە ئینجا دووەمیان گرنگترین شت ڕوونکردنەوەی نەخۆشیەکە بۆ مناڵان بەڵام بە حاڵەتێک کە نەکەوەی کە حاڵەتێکی مترسا منداڵ بترسێنی ینی ینی تۆقینێکی زۆری تیاابێ بۆ مناڵەکە ئەکرێ تەنها بە مناڵ پێی بڵێ بە شێوەیەکی ئاسایی کە بڵێ ئەمە ڤایرۆسێکە ئەگەر توش بیت لەوانەیە تۆزێ نەخۆشت دەکا لە ماڵەوە تێڵەتەوە بێتاقەت دەکات توش سەرێشە دەکا یعنی بە شێوەیەکی ئاوا بڵێ بەم خۆپارێزی هەم خۆتە پارێزی هەم دەوروبەریشت دەپارێزی بڵێ لەوانەیە کە گەورەکان توش بێ ئەوە تا فڵان کەس فڵان کەسی مردووە لەبەری بەتەمەن بۆ نەخۆش بۆ گەر تۆش توش بی لەوانەیە بۆ گەورەکان بهێنیتەوە حاڵەتی قورسی ئەوە بێت بۆ ئەمان بیگرە ینی ئەکرێ بە شێوازێک لای جوان کەیت حتا زۆر جار کە هەستی کرد ئیشەکانی گوێڕایەڵی کردیت ئەکرێ پاداشتێکی پاداشکردن هەرەوە نیە تۆ بچشتی بۆ بکڕی بەڕاستی تۆزێوە ئەوەش ئەوەش باش نیە تۆ هەر شتێکی کرد پاداشتێکی ئەوەی ئەتوانی یاری لەگەڵاکەیت دەتوانی چوونە دەرەوەیەک بەڵێنێکی ئەوەی پێبی یعنی گرنگە ئەم شتانە مناڵ وا لێکەیت لە کاتی کە گوێڕاڵی نەکردن سزادانە بەڵام سزادان بەو مانایە ناکە تۆ بیت لێدان و ترساندن و شت ناتوانانی بۆی کە بڵێ ناچینە دەرەوە یاخود ڕووی لێوەرگێڕیت هەست بکە ئەو مناڵە کە تۆ ئەم شتەی بە قسەت نەکرد و گێڕاڵە نەبووە تۆ دڵتەنگی بەم شتەیە یعنی نیشاندانی دڵتەنگیەک بەرامبەر مناڵەکە بۆی مناڵەکە تێبگا کە ئەم شتەیە مەقبول نییە و لە کاتێکا کە جێبەجێی کرد ڕووخۆشیەکی پێ ئەدەی هەوڵبەی دەستخۆشی لەکەی و هەوڵبەی بەڵێنی چوونە دەرەوە و یاری لەگەڵا بەی بۆی کە مناڵەکە بەردەوام بێ لە جێبەجێکردنی ئەو ڕێنمایانە. دکتۆر با باسێک لە بەرزکردنەوەی بەرگری لەش بکەین بۆ منداڵان ئەمێ بزانم کە دایکان و باوکان لە چ ڕوویەکەوە بتوان بەرگری لەشی منداڵەکانیان بەرز بکەنەوە بە تایبەت خۆراک و دکتۆر باست لەوە کرد کە ئەو منداڵانەی کە تەمەنیان لێک ساڵ کەمترە ئەمانە ئەگەر نەخۆشیەکە بگرن بە شێوەیەکی خراپ ئەیگرن لەم کاتە چۆن بەرگری ئەم منداڵانە بەرز بکەینەوە کە ئەم منداڵە تەنها شیر ئەخوات. خۆی هەر پێدانی شیر شیری دایک خۆی بەرگریە یعنی خۆی ئەمە باشترین شتە یعنی تۆ کە شیری دایکی پێ ئەدەیت خۆی ئەمە بەرگریکی باش بە مناڵەکە ئەدەیت لە هەماکاتدا ئەگەر بۆ نمونە ئەم مناڵە بە دووری بکەیت لە پێدانی دەرمانی زۆر ئەمە شەر خۆی سیستەمێکی بەرگری باشە لە هەماکاتدا ئەگەر دۆ دایکەکە توش بوو لە کاتی شیر پێدانە ئەگەر ماسکێک ببەستێت یاخود سنگی جوان بشوە دەستی جوان بشوە تۆ لەو کاتە پاراستوتە لە ڤایرۆسەکەش یعنی بۆیە مناڵی یەک ساڵ خوار یەک ساڵ بە تایبەتی خوار شەش مانگ چونکە خوار شەش مانگ بە تایبەت شیر دەخۆن پێدانی شیری دایک کیفایەتە بۆی کە بەرگریەکی باش بە بە مناڵەکە بەڵام بە مەرجێ دایکەکەی خۆشی سیستەمێکی بەرگری باشێ بێ چونکە کاگەر دایکەکە خواردنێکی باشی خوارد بەرگریەکی باشێ بۆ ئەم بەرگریە ئەڕوا بۆ مناڵەکە. ئەی دکتۆر پرسیارێکی تر ئەگەر هاتوو ئەو دایکە کۆرۆنای بوو شیر بداتە منداڵەکەی ئەویش توش ئەبێت؟ گەر ئەگەر خۆپارێزی نەکا بەدڵنیایەوە یعنی وەسە منداڵ پارێزەکەی نەکا یعنی ئەگەر بۆ نە ماسک نەبەستێ دەمامکێکی باش نەبەستێ وە لە هەمان کاتدا سنگی نەشواتەوە دەستی نەشواتەوە لە ڕێگەی شیرەکەوە ناگوازرێتەوە؟ نەخێر لە ڕێگەی شیرەکەوە ناگوازرێتەوە بەڵام لە ڕێگەی هەناسە و بەرێکەوتنی بڵێن ئەگەر بەسەریا بکۆکێ یا هەناسەی با بۆ کاتێ ئەگوازرێتەوە بۆیە ئێمە ڕێنمایی دایکان ئەکەین کە بە هیچ شێوەیەک بۆی توشبوونیان بە کۆرۆنا مناڵەکانیان بەبەش نەکەن لە شیری خۆیان بەڵام ماسک double mask ئەتوانن دوو جار دەمامک ببەستن و لە هەمان کاتدا سنگیان جوان بشۆنەوە لە هەمان کاتدا دەستیان جوان بشۆنەوە تاقیمی کەن بۆی کە مناڵەکان بێبەش نەبێت لە سوودە گرنگەکانی شیری دایک بۆیە زۆر زۆر گرنگە بەڕاستی دایکان وریا بن و مناڵ لە دوای شەش مانگی ئەکرێ میوەیەکی باشی پێبات ئەکرێت شۆربای باشی پێبا ئەکرێ هەموو ئەو خواردنە تەندروستانەی پێبا کە سیستەمی بەرگری بەرزەکەنەوە لاماکەدا ئەکرێ لەوەی کە ئێستا لە دنیای بڵاوە ئەڵێ ئەو مناڵانە حتا گەورەش ئەوانەی کە کەمی ڤیتامین دیان هەیە مەترسی توشببوونیان بە قورسی بۆ نەخۆشیەکە زیاترە بۆیە داوا لە دایکانەکەین داوا لە باوکانەکەین کە مناڵەکانیان بە تایبەتی لە وڵاتی خۆمانە بەشێکی زۆری مناڵ تەنانەت گەورەش نەقسی ڤیتامین دیان هەیە لەبەری خولاهاوینە تیشکی خۆر زۆر زۆر بەهێزە مناڵەکان یاخود گەورەکانیش ناچنە بەر خۆر و لە هەمان کاتدا لە زستانە تیشکی خۆر کەمە بۆیە داوایان لێکەین کە ئەکرێ ڤیتامین دی بەکار بێنن بەڵام بەڕاستی ئەبێ بە ڕێنمایی پزیشک بەکاری بێنن ناکرێت لە خۆیانەوە چونکە ئەگەر ڤیتامین دیش بە بڕێکی زۆر زۆر لە جەستەیە هەبوو کێشە دروستەکە مەترسی بۆ سەر تەندروستی هەم مناڵان هەبوو گەورە دروستەکە کۆمەڵێک شت ئەکرێ ئەم زینکە بەکار بێنرێ کە سیستەمی بەرگری زۆر باش زیاکە. کەواتە دکتۆر ئەو دەرمانانەی کە بەکار ئەهێنرێ بۆ کەسێکی گەورە بۆ چارەسەری نەخۆشی کۆرۆنا ئەتوانین هەر بۆ منداڵانیشی بەکار بهێنین؟ هەموو دەرمانەکان نا تەبعەن ئەو دەرمانانەی کە بۆ بەرزکردنەوەی سیستەمی بەرگری بەکار دێن بەڵێ ئەتوانین بەکار بێنین ئەوەی کە بۆ دابەزاندنی تا بەکارێت بەڵێ ئەتوانین بەکار بێنین بەڵام هەندێک دەرمان هەیە کە ناکرێ لە مناڵە لە خوار تەمەنی 18 ساڵە بەکار بێت بۆیە داوایان لێکەین ئێمە ئێمە لەگەڵ ئەویان بە هیچ شێوەیەک دەرمان بۆ مناڵ نابێت لە دەرەوەی نەخۆشخانە یا لە دەرەوەی ڕێنمایی پزیشکی بەکار بێنرێت بێگومان. چونکە جورعەکەی فەرقی هەیە ڕاستە. یعنی ناکرێت جورعەیە چونکە ئەوە گەورە نیە حەبێ بخوا ئیتر تەواو نەخێر لە مناڵا بەپێی وەزنی مناڵەکە جورعەی هەموو دەرمانی ئەگۆڕێ بۆیە ئێمە ڕێنمایی دایکان و باوکانەکەین بە هیچ شێوەیەک چارەسەر بۆ مناڵ بە هیچ شێوەیەک تەنانەت پاڕاسۆڵش بەبێ ڕێنمایی پزیشک و نەخۆشخانە بڵێن بەکار نێنن چونکە کاریگەری زۆر زۆر خراپی نەرێنی ئەبێ لەسەر تەندروستی مناڵەکە لەوانەیە لە دواییە لە تەمەنێکی زووە لە تەمەنی 20 ساڵی بۆ 25 ساڵی سەیرەکەی مناڵەکە کێشە و گرفتی زۆری بۆ تەندروستی بۆ دروست دەبێ لەوانەیە هەندێک جار لە گورچیلەی لە جگەری لە شتەکانی تر بۆیە ڕێنمایی دایکان و باوکانەکەین بە هیچ شێوەیەک بەبێ ڕێنمایی پزیشک دەرمان بۆ مناڵان بە خۆیانەوە بەکارنێنن بە تایبەتی دەرمانی دژە بەکتریا کە ئێستا بەداخەوە هەموو ساڵێ هاوارمان لێ هەڵەسێت تکایە دەرمانی دژە بەکتریا بەکار نەهێنن تکایە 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 تەنانەت حەزتان بەو پزیشکەش نییە کە دەرمانتان زۆر بۆ نووسرێ چونکە یەکێ لە کێشە گەورەکانی ئێمە ئەوەیە خەڵک خۆی حەزی لەو پزیشکانەی کە دەرمانی زۆر فەحسی زۆری بۆ نووسێ بەڕاستی ئێمە وای کردووە کە خراپ بەکارهێنانیش بێ لەلایەن کۆمەڵە پزیشکەوە کاس بە بەرپرسیارەتی ناکەن بۆیە ئەزانن میلەتەکەی ئێمە خەڵکی ئێمە خەڵکێکە بەڕاستی لە ئاستی هۆشیاری تەندروستی لە ئاستی پێویستدا نییە بۆیە زۆر جار بەکاریان ئەهێنن دەرمانێکی زۆریان بەسەرا ساغەکەنەوە فاسێکی زۆریان بۆ ئەنووسرێت سیرەکەی ئیشەکە ئەبێتە بە بازرگانیەکی زۆر خراپ بۆیە لە ئەزمەیەکی ینی خۆمان لە ئەزمەیەکی اقتصادی خراپین کەچی سیرەکەی بەکارهێنرێن ئەوەی ئەو پارەی دیانی خەڵک هەبووە خانوەکەی فرۆشتوە بۆ چارەسەرکردنی ئەوەی کە یەکێکیان کۆرۆنای توش بووە یانی بەڕاستی بەداخەوە ئەمە کارەساتە بۆیە ئەمانە کێشە و کێشەی گەورەمان بۆ دروست دەکەن بۆیە داواکارین داواکارین لە خەڵکی خۆمان کە وشیارانە مامەڵە بکەن ئەم نەخۆشی ڕاستە تاڕادەیە هەنێک کەس بە توندی ئەیگرێ بەڵام ئەم نەخۆشیە مانای ئەوە نییە کار کەسێک گرتی ئیتر مەرگ بێت نەخێر یعنی ئەکرێ بە خۆپارێزیەکی کەم من بەردەوام لەگەڵ نەخۆشم دایم و توشمە ئەم ماسکە بەکارێنم لەگەڵ دەستم تاقیمەکەم بەردەوامیش نەخۆشمێ چیشم بۆ لای زۆر جار لە یعنی من بە حکمی ئەوەی کە بەڕێوبەری نەخۆشخانەشم ناچارم لەبەر دڵنەوایی کارمەندەکانم یا پزیشکەکان زۆر جار بەرێکەوتنی زۆر زۆرم ئەبێ زۆر جار ئەچم بۆ لای نەخۆشەکان تەنانەت هەندێک جار ناچارە بم یعنی زۆر نزیک بوونەوەشم لەگەڵ مناڵێکی توشبووە هەبێت تەنها بۆی کە هەم دڵنەوایی مناڵەکە بم بۆی ترسی نەبێت لە هەمان کاتا ئەوەی کە وا بکەم کارمەندەکانم پزیشکەکانم هەست بە دڵەڕاوکێیەکی زۆر نەکەن بۆیە بەڵام خۆپاراستنێکی کەم سیر کە خۆپاراستنێکی کەم کە ماسکێکە ئەم ماسکە خەڵک بۆ نییە بە سوکی سەیریەکە زۆر زۆر گرنگە زۆر زۆر لە کوتانیش گرنگترە یعنی تۆ زۆر زۆرە پارێزێ بۆیە تکایە پابندی ڕێنمایەکان بن خۆپارێزیەک بکەن ئەوەی کە ئەتوانن تۆ ئافرەتێکە لە دەرەوە سەرپۆشی لەسەر هەرتوانە بەسەر پۆشەکەی خۆی دایپۆشێ یعنی زۆر زۆر لێرە بەدواوە ملپێچ تۆزە جەو سار دەبێ. هەر ملپێچەکەی توانێت ببەستێ. یعنی ئەمە چی تایە؟ یعنی ئەتوانێت لە ماڵەوە پەڕۆیە بێنێ وای لێ بکات بیبەستێت، یعنی ئەتوانێت بەردەوام بیشوە، ئەتوانێت دەستی زوو زوو بشوات، تەنانەت ئەگەر سابوونیشی لێ با بە ئاوی ئاسایی بیشوات. یعنی ئەم شتانە شتی زۆر زۆر ئاسایین بەسیتن ئەکرێ بە تایبەتی ئەو خێزانانەی کە لە خێزانەکانیانە ئەندامێکی خێزانیان وەفاتی کردووە ئەبێ لەوانەیە مەترسی ئەوە بێ کە ئەندامەکانی تریشیان بە قورسی بگرن بۆیە بێ زۆر زۆر وریا بن مەبەستم چییە ئەمانە ئەکرێ ئەم نەخۆشی ئیشەڵا تێی پەڕێنین یعنی ئەکرێ لەوانەیە ئەم ساڵ بەشێکی زۆری خەڵک بگرێت لەوانەیە ئیتر سیستەمی بەرگری وا دروست بێت لەوانەیە ئیشەڵا ساڵی داهاتوو مەترسی قورسەی نامێنێت بۆیە هیوادارم خەڵک پابەندی ڕێنمایەکان بن ئیشەڵا بۆی بە ئاسانیەوە تێپەڕین. بەو هیواین. دکتۆر حەوانەوە تا چەند گرنگە بۆ منداڵەکان بە تایبەت لە کاتی تووشبوون بە نەخۆشی کۆرۆنا هەندێک منداڵ هەیە هارە ئەمەوێت باس لۆ بکەین کە دایک و باوکان چی بکەن بۆ ئەوەی کە ئەم منداڵانە بە شێوەیەکی باش بحەوێنەوە بۆ ئەوەی کە کاریگەری نەبێت لەسەر نەخۆشیەکەیان بە کورتی ئەگەر. خۆی پشوودان گرنگترین شت پشوودانە بەڕاستی بۆی کە سیستەمێکی بەرگری هەم باشێ هەبێ هەم بۆی کە نەخۆشەکە بۆی ئەکرێت مناڵان لەو کاتەیە هەوڵ بن شلەمەنێکی زۆ زۆریان پێ بدرێت و دەرمانی دژەتیان بۆ بەکار بێنرێ و خەویشیان زۆر بێت واتە مناڵان ئەکرێ حتا ئەگەر باش نەبوو ئێمە دەرمانی خەویان توانین بۆ بەکار بهێنین بۆی لەو کاتەیە پشودانێکی زۆ زۆر باشیان هەبێت بۆی لە ماڵەوە پشوویەکی باش بن بۆی بتوان شلەمەنێکی زۆر چونکە یەکێ لەو شتانەی کە چارەسەرە هەم بۆ کۆرۆنا بۆیە پشودانێکی زۆر باش خواردنی خواردنێکی تەندروست خواردنی ئاوی زۆر خواردنەوەی ئاوی زۆر و شلەمەنی. بێگومان دەستەکانت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیارەکان بەڵێ سوپاس بۆ دکتۆر پشدەر عەبدوڵڵا پزیشکی پسپۆڕی منداڵان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ شاد و کامەران بن.